ئازیزانمان لە هەر جێیەکن سڵاوی ئێمەتان لێبێت بەیانیتان باش بێت بەو هیواین هەموو لایەکتان لەش ساغ و تەندروست باش بن خۆشحاڵین ئەمڕۆش کۆمەڵێ بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون بەو هیواین تا کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان بینەرمان بن و سوود لە بڕگە و بابەتەکانمان ببینن خۆشەویستانم بۆ ئەمڕۆشمان سێ تەوەری سەرەکیمان بۆ ئامادە کردوون لا تەوەری یەکەم و سەرەتاماندا ڕاستەوخۆ میوانێکمان دەبێت لە ڕانیەوە و باس لە بڕیارەکانی وەرگرتنی ئەمساڵی خوێندکاران ئەکەین لە زانکۆ پەیمانگاکانی هەرێمی کوردستان بزانین کە ئەمساڵ بڕیارەکان چین تا چەند لەگەڵ ئەوانی ساڵانی تر جیاوازیان هەیە و سیستەمانە چین لەم ساڵدا پەیڕەو دەکرێت و کێشەی خوێندکاران چیە لە وەرگرتنیان لە زانکۆ پەیمانگاکان لەمان کاتیشدا تا چەند هەوڵیان داوە ئەم کێشانە چارەسەر بکەن ئەمە تەوەری یەکەمان دوابەدوایەوە چینە سەر تەوەری دووەمان لە تەوەری دووەماندا باس لە هۆکارەکانی خنکاندنی هاوڵاتیان ئەکەین لە دەریاچەکانی هەرێمی کوردستان و گەزانین لە ماوەیەدا خنکانی هاوڵاتیان زۆر بووە کاتێک سەردانی سەیرانگاکان ئەکەن ئەمە بێتە هۆکاری ئەوەی کە ئەوان گیان لە دەست دەدەن لەوێ ئێمە ئەمڕۆ باس لە هۆکارەکانی ئەکەین و باس لەوە دەکەین کە تا چەند تیمێک هەیە تایبەت بێ بە ڕزگارکردنی هاوڵاتیان لەو ناوچانە و پێویستە چی بکرێت بۆ ئەوەی کە ئەم کێشانە نەهێڵرێت و ئەم خنکاندنانە ڕێژەکانیان کەمتر بکرێتەوە. لە هەمان کاتیشدا باس لەوە دەکەین حکومەت تا چەند کاری کردووە بۆ ئەوەی کە کەناڵێکی تایبەتی هەبێت بەو دەریاچانە بۆ ئەوەی کە هاوڵاتیان ئاگادار بن لەو کاتانەی کە ئاوەکان بەر ئەدرێتەوە یاخود ئەگیرێتەوە بۆ ئەوەی کە هاوڵاتیان زیانیان بەرنەکەوێت. ئەمەش تەوەری دووەممان. دوابەدوایەوە چینە سەر تەوەری سێمان، لە تەوەری سێماندا ڕاستەوخۆ میوانێکمان لە کەرکوکەوە لەگەڵدا دەبێت، باس لە کۆنفرانسێکی مێژوویی ئەکەین، بزانین کە ئەم کۆنفرانسە چییە و ئەم کۆنفرانسە لەلایەن بەشی مێژووی زانکۆی کەرکوکەوە ڕێکخراوە. ئێمە ئەمڕۆ باس لە تەواوی بابەتەکانی ناو کۆنفرانسەکە ئەکەین و تا چەند توانیوانن لە ڕێگەی ئەم کۆنفرانسانەوە مێژوو بپارێزن و و مێژوو ئاشناکەن بە نەوەی داهاتوو، لە هەمان کاتیشدا تا چەند گرنگە ئەم کۆنفرانسانە ساز بکرێت بۆ ئەوەی کە بتوانین مێژوویەکی باش و پرشنگدار بۆ هەرێمی کوردستان بنیات بنین. ئەمە تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمانە بەو هیواین تا کۆتایی بینەرمان بن و سوود لە بڕگە و بابەتەکانمان ببینن. بەڵێ ئازیزانم هەروەکو وتمان لە تەوەری یەکەم و سەرەتاماندا ئەچینە لای میوانێکمان ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵمان دەبێت باس لە گرنگترین بڕیارەکانی ئەمساڵ ئەکەین بۆ وەرگرتنی خوێندکاران لە زانکۆ پەیمانگاکان بزانین بڕیارەکان چین لە هەمان کاتیشدا تا چەند ئەم بڕیارانە لە سوود و قازانجی خوێندکاراندایە لەمساڵ هەر بەو مەبەستەش بەڕێز ژیار حسێن نوێنەری گشتی خوێندکارانی زانکۆی ڕاپەڕین بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە کاک ژیار سڵاو لێبێ و بەیانیت باش بێت دەمەوێت سەرەتا باسێک لە گرنگترین بڕیارەکان بکەین بۆ ئەمساڵی خوێندن بزانین چییە بڕیارەکان. سڵاو لە ئێوەش خاتوون، بەیانی ئێوە و بینەرانی دەنگی گەلی کوردستانیش باش. سەرەتا پێم خۆشە پیرۆزباییەک ئاڕاستەی خوێنکارانی دەرچووی قۆناغی دوانزەی ئامادەیی بکەم بەهۆی ئەوەی کە قۆناغێکیان بە کۆتا هێنا و دەچن بۆ قۆناغێکی ئەکادیمی هیوادارین بەشی دڵخوازی خۆیان بۆ بێتەوە و بتوانن درێژە بە خوێندنیان بدەن بۆ خزمەتکردنی نەتەوەکەیان و وڵاتەکەیان. ئەگەر ڕێگەم بدەی سەرەتا بە چەند تێبینیەک دەست پێ دەکەم کە سەرجەمیان گرنگن بۆ وەرگرتنی ئەمساڵی خوێندکاران لە زانکۆ پەیمانەکانی هەرێمی کوردستان. یەکەمیان ئەو خوێندکارانەی کە نمرەی پۆلی دوانزەیان بەدڵ نییە و دەیانهەوێت چاککردنی تێکڕا ئەنجام بدەن، ناتوانن بە هیچ جۆرێک داخڵی سیستمی زانکۆلاین بن، چونکە لەگەڵ ڕازیبوون بە مەرجەکانی زانکۆلاین، خوێندکار مافی چاککردنی تێکڕای دەفەوتێت و ناتوانێت نمرەکەی چاک بکات. خاڵی دووەم، زۆربەی بەشەکان لەم ساڵدا لە سەرجەم زانکۆ و پەیمانگەکان بە شێوەی کریدیت خوێندکار وەردەگرێت کە دواتر باسی سیستمی کریدیت دەکەین و بابزانین جیاوازی چی دەبێت لەگەڵ سیستەمەکانی تر تەنها بەشە پزیشکەکان نەبێت کە بە شێوازی زانکۆلاین خوێندکار وەردەگرێت. سێم تێبینی کە زەرورە بۆ وەرگرتنی خوێندکار و وەکو ڕێی من لە سەرجەم خاڵەکانی دیکە گرنگترە ئەویش ئەوەیە کە خوێندکار پێویستە لە کاتی پڕکردنەوەی فۆرمی زانکۆلایندا وریا بێت و هۆشیار بێت، لەلای کەسێک فۆرم پڕ بکاتەوە کە ئەزموونێکی تەواوەتی هەبێت لە ڕیزبەندیکردن و پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین، چونکە بە ئەنجامدانی هەڵەیەک لە فۆرمەکەدا ڕەنگە ئەو بەشەی کە خۆی حەزی لێیەتی بۆی نەگەڕێتەوە. بۆ ئەوەی کە خوێندکار ڕیزبەندیی ورد و پڕکردنەوەیەکی باشی هەبێت، ڕێنموویان دەکەم بۆ ئەوەی کە چاو لە کەمترین کۆنمرەکانی پار بکەن، چونکە ساڵانە بە شێوەیەکی گشتی تەنها دوو بۆ سێ نمرە لە بەشەکاندا جیاوازی دەبێت. بەڵێ کاک ژیار لە ئێستادا ئیتر. خەریکی ئەوەن کە فۆڕمەکانی زانکۆلاین پڕ ئەکرێتەوانێ ئەمێ باسێک لەوە بکەین کە خوێندکار چی بکا بۆ ئەوی کە بە هەڵی ساڵانی تردا تێنەپەڕێت بۆ نمونە هەنێک جار هەیە خوێندکار حەزی لە بەشێکە بەشێکی تری بۆ ئەگەڕێتەوە یاخود لەگەڵ حەزی خۆیان ئەم بەشە ناگونجێت ئەبێت ئەم خوێندکارە ئەم ساڵ چی بکا و تا چەند گرنگە کە کەسێکی شارەزای لەگەڵا بێ بۆ ئەوی کە کاتێ فۆڕمەکان پڕ ئەکاتەوە زانیاری بداتێ. بەڵێ من پێشتریش ئاماژەم بەوە دا کە گرنگترین خاڵ بریتیە لەوەی کە لەلای کەسێکی شارەزا و پسپۆر فۆرمی زانکۆلاین پڕ بکرێتەوە ئەو کاتە کە کەسەکە شارەزا بێت و با بڵێین ئەزمونێکی هەبێت لەگەڵ پڕکردنەوەی فۆرمی زانکۆلایندا ڕێنمونی خوێنکارەکە دەکات با بڵێین لە ڕیزبەندیکردن بە پێی ساڵانی ڕابردوو کە عادەتەن ساڵانە ئێمە پێنج نمرە سەر و نمرەی خوێنکار و پێنج نمرەش خوار نمرەی خوێنکار وەردەگرین بۆ ڕیزبەندیکردن بۆ ئەوەی بتوانین بە تەواوەتی ئەو هەدەفە بپێکین کە لە مێشکماندایە چونکە بەڕاستی پرۆسەیەکی گرنگە و پرۆسەیەکە داهاتوی خوێنکاری لەسەر بەندە ڕێنمونیم بۆ ئەو خوێنکارانە ئەوەیە پێش ئەوەی بڕۆنە لای هەر کەسێک بە حەزی خۆیان کۆمەڵێک بەش دیاری بکەن. چونکە سیستەمەکە ڕێگەمان دەدات کە 50 بەش دیاری بکەین و لە 50 بەشی کەمتر قبول نییە بۆیە ڕێنمونیان دەکەم لانی کەم لانی کەم 25 بەشی سەرەتا بە حەز و ئارەزووی خۆیان دیاری بکەن بۆ ئەوەی هیچ کێشەیەکیان بۆ دروست نەبێ و کاتێک چوونە لای کەسێک کە ڕێنمونیان بکات ئەویش بەپێی نمرەی ساڵی پار پێیان دەڵێ کە چ بەشێک بۆ ئەوان گونجاوە بەڵام لێرەدا گرنگترین خاڵ ئەوەیە کە گرنگترین شت لێرەدا حەزی خوێنکارەکەیە بۆ ئەو بەشە و پێویستە خوێنکارێک کاتێک تموحی بۆ بەشێک هەیە یاخود دەیهەوێت لە بەشێکدا درێژە بە خوێندن بدات پێویستە لە ڕووی هەلی کار و لە ڕووی ئیشکردن لە کەرتی تایبەت لێی کۆڵی بێتەوە و بزانێ ئایا لە دوای تەواوکردنی ئەم چوار ساڵە یان لە دوای تەواوکردنی ئەم پێنج ساڵە کە زۆربەی بەشەکانمان پێنج ساڵ یان شەش ساڵ یان بە شێوەیەکی گشتی کە چوار ساڵە دەبێت بە چی؟ باوەڕکە خاتون ینی خوێنکاری وا هەیە خوێنکاری قۆناغی سێی زانکۆیە نازانێت کە تەواو بوو لە قۆناغی چوار پیشەکەی چی دەبێت و لە کوێ کار دەکات بۆیە زۆر زۆر گرنگە خوێنکار پێش ئەوەی هەر بەشێک اختیار بکات و با بڵێین حەزی بۆ بەشێک هەبێت بەدواداچوون بۆ بەشەکە بکات و بزانێت هەلی کار لە داهاتوودا کە تەواوی کرد دەبێت بە چی و لە چ شوێنێک دەتوانێت کار بکات. بەڵێ کاک ژیار ئەگەر هاتوو ئەو خوێندکارەی فۆرمەکەی پڕ کردەوە و بڵێین پەشیمان بۆ لە پڕکردنەوەی فۆرمەکە ویستی گۆڕانکاری لەگەڵدا بکات و لە هەمان کاتیشدا ئەوانەی کە بە هەڵە فۆرمەکان پڕ ئەکەنەوانێ ئەمانە ئەتوانن لە داهاتوودا دووبارە فۆرمەکان پڕکەنەوە جارێکی تر؟ خاڵێکی جوان بوو ئەوانەی کە بە هەڵە فۆرمەکان پڕ دەکەنەوە پێش ئەوەی ناوەکان بگەڕێنەوە بەڵێ دەتوانرێ فەشەل بە فۆرمەکە بهێندرێ لە دەتوانێت ئەو خوێنکارە سەردانی زانکۆکەی بکات و لەگەڵ لەوێ لە تۆماری گشتی ساڵانە کەسێک دەکرێت بە ئەدمین لە سیستمی زانکۆلاین دەتوانێت فۆرمەکەی بگێڕێتەوە بەڵام کە هاتوو ئەم خوێنکارە با بڵێین فۆرمەکەی نەگێڕایەوە و هەر بە هەڵە فۆرمەکە ڕۆیشت و دواتریش لە کاتی ناوهاتنەوە ناوی لە شوێنێک هاتەوە کە خۆی حەزی لێ نەبێت ئەو کاتە ناتوانێت کە دووبارە فۆرمی زانکۆلاین پڕ بکاتەوە بۆ ساڵی داهاتوو تەنها دەتوانێت دابەزین یان گواستنەوە و بە شێوەیەکی گشتی بەشگۆڕین ئەنجام بدات کە بە دابەزین یاخود گواستنەوە یاخود لە شوێنێکی ئەهلی یان ناحکومی بخوێنێت. بەڵێ کاک ژیار پێشتر باست لە سیستەمی credit کرد ئەمەوێ بزانم کە ئەم سیستەمە چییە و ئایا تا چەند لە سوود و قازانجی خوێندکارانە و لە هەمان کاتیشدا باسێک لەوە بکەین کە ساڵانی تر ئەم سیستەمە پەیڕەو کراوە وەکو ئەمساڵ؟ بەڵێ خۆی عادەتەن سیستەمی زانکۆلاین لە لای خوێنکار مەشهورە بەڵام من پێم خۆشە تەحلیلاتێک بەو بابەتە بدەم ئێمە سایتی ڕێگای زانکۆمان هەیە کە ساڵانە خوێنکار دەتوانێت فۆرمی زانکۆلاینی تێدا پڕ بکاتەوە سایتی ڕێگای زانکۆ کۆمەڵێک سیستەمی بۆ ئەو خوێنکارە داناوە کە دەتوانێت فۆرمەکەی لە ڕێگەیەوە پڕ بکاتەوە سیستەمی زانکۆلاین و سیستمی credit سیستمی parallel لەگەڵ ئێواران واتە چوار سیستەممان هەیە لە ڕێگای زانکۆ کە خوێنکار دەتوانێت لە ڕێگەیەوە فۆرمی زانکۆلاین پڕ بکاتەوە. ساڵی پار زانکۆلاین لەگەڵ credit لەسەر یەک button پڕ دەکرانەوە واتە هەردووکیان لەسەر یەک با بڵێین کڵێشە بوون و. بە یەک جۆر پڕ دەکرانەوە جا نازانین بۆ ئەمساڵ چی لێ دێت بەڵام سیستەمی زانکۆلاین لەگەڵ سیستەمی credit ئەوەیە کە سیستەمی زانکۆلاین بۆ بەشە پزیشکەکان بەکاردێت واتە پزیشکی گشتی پزیشکی ددان دەرمانسازی هەروەها کۆلێژی پەرستاری کە ئەوانە بە سیستەمی زانکۆلاین تەقدیمی فۆرمی تەقدیمی فۆرمی پڕکردنەوەی زانکۆلاین دەکەن بەڵام سیستەمی credit جیاوازەکەی ئەوەیە کە بەدەر لە بەشە پزیشکەکان زۆربەی بەشەکانمان سیستەمی credit ە. سیستەمی credit واتە خوێنکار دەتوانێت کە تموحی بۆ بەشێک هەبێت با من نمونەیەکت پێ بڵم بۆی بەرچاوی ئێوە و خوێنکارانی دەرچوو قۆناغی دوازدەش ڕوون بێت مەسەلەن خوێنکارێک حەزی لە بەشی ئینگلیزیە بۆ بەشی ئینگلیزی ئێمە وانەی هاوپەیوەندیمان هەیە کە لە وەزارەتەوە لە ساڵانە لە ڕێبەری خوێنکاران ئاماژەی پێدەکرێت ئەمساڵ تا ئێستا ڕێبەر ناتوە بەهۆی ئەوەی کە زانکۆلاین active نەبووە بەڵام کە زانکۆلاین active بوو خوێنکار دەتوانێت سەیری ڕێبەر بکات و لەوێ دەزانێت وانە هاوپەیوەندیەکان بۆ ئەو بەشەی کە حەزی لێتی چییە با ئێمە نمونە بە ئینگلیزی وەربگرین ئەگەر خوێنکارێک بیهەوێت تەقدیمی بەشی ئینگلیزی بکات و حەزی بۆ ئەو بەشە هەبێت ئێمە سێ وانەی هاوپەیوەندیمان هەیە کە بۆ ئەم بەشە حساباتی لەسەر دەکرێت یەکێک لەوانەکان ئینگلیزی خۆیەتی کە زۆرترین نمرەی لەسەر دەبێت و هەروەها کوردی و زائیدەن عەرەبی کە ئەم سێوانەیە بۆ بەشی ئینگلیزی حساب دەکرێت جا ئەگەر خوێنکارەکە بێت و هەم کۆنمرەکەی خۆی بەرز بێت و هەمیش نمرەی لەو وانانەدا بەرز بێت کە دواتر بە حساباتێک لە سایتی ڕێگای زانکۆوە کۆتا نمرەی پێدات بەو نمرەیە دەچێتە پێشبڕکێوە کە با بڵێین ئەو حساباتی کە لە ڕێگای زانکۆوە دەکرێت کە 30 نمرەکەی لەسەر ئەو وانە هاوپەیوەندیانە دەبێت و لە 70% نمرەکەشی لەسەر نمرەی پۆلی دوانزەی هەژمار دەکرێت ئەمە پێی دەوترێت سیستەمی credit سیستەمی credit واتە وانەی هاوپەیوەندی هەژمار دەکرێت و حساب بۆ وانەی هاوپەیوەندی دەکرێت هەرچی سیستەمی parallel و ئێوارانە پێم خۆشە بەرچاو ڕوون بن کە هەریەکەیان پێویستە خوێنکار پێ ساڵ بەسەر خوێندنیدا تێپەڕ نەبوو بێت چونکەەوە مەرجە ئەگەر خوێنکارێک بوو بێتە 6 ساڵ ناتوانێت تەقدیمی parallel و ئێواران parallel بکات بەڵام لێرەدا بۆ ئەمساڵ لەبەر ئەوەی دەرچوومان زۆرە بەهۆی هاتنی ڤایرۆسی کۆرۆنا بەداخەوە بۆ هەرێمەکەمان کە ئاسانکاریەکی تەواو کرا و ڕێژەیەکی زۆری خوێنکار دەرچوو لە قۆناغی دوانزە بۆیە تەسەور دەکرێت تەقدیماتێکی زۆر بۆ بەشەکان هەبێت بۆیە ئەمساڵ ئەم ڕێنماییان گۆڕانکاری تێدا کردووە لە سیستەمی parallel دا و ئەو خوێنکارانەی کە دەرچووی ئەمساڵن و دەرچووی پارن 80% کورسیەکانیان پێدەدرێ بەڵام ئەو خوێنکارانەی کە پێنج ساڵ لەمەوبەر تەخەڕوجیان کردووە تەنها 20% کورسیەکانیان پێدەدرێ واتە ئەگەر نمونە بە بەشێک بێنینەوە ئەگەر بەشێک بکەینە 100 کورسی 80 کورسی بۆ ئەو خوێنکارانە دەبێت کە ئەم ساڵ یاخود پار خوێندنیان تەواو کردو و 20 کورسیشی بۆ ئەو خوێنکارانە دەبێت کە پێ ساڵ یاخود چوار ساڵ یاخود سێ ساڵ بەر لە ئێستا خوێندنیان تەواو کردووە. ئەمە بە کۆی گشتی سیستەمەکان بوو و پێم خۆشە ئاماژە بۆ خاڵەش بدەم لەسەر وەرگرتنی خوێنکاران لە زانکۆکانی هەرێمی کوردستان بۆ ئێواران ئەمساڵ وەزارەت ڕێنماییەکی دەرکردووە کە ئەم با بڵێین ئەو شارانەی کە زانکۆی ناحکومی تێدا نەبێت خوێنکار دەتوانێت بە 55 تەقدیمی زانکۆ حکومیەکان بکات بەڵام ئەو با بڵێین شارانەی کە زانکۆی ناحکومیان تێدایە کە زیاتر لە پارێزگاکانە ئەوە خوێنکار بە کۆنمرەی 60 واتە بە نمرەی 60 دەتوانێت تەقدیمی زانکۆ حکومیەکان بکات. بەڵێ کاک ژیار هەموو ساڵێک کە کاتێک فۆڕمی زانکۆلاین پڕەکرێتەوە خوێندکاران کۆمەڵە کێشەی جۆراوجۆریان هەیە ئەمە بزانم کە ئەم ساڵ چی ئەم ساڵ خوێندکاران کێشیان چییە لە پڕکردنەوەی ئەم فۆڕمە و وەرگرتنیان لە زانکۆ پەیمانگاکان؟ بەڵێ خۆی پرۆسەیەکی ئەم با بڵێین پرۆسەیەکی لەم شێوازە گەورە و ئەلیکترۆنیش لە هەمان کاتدا حتمما هەر کێشەی تێدەکەوێت کە ساڵانە زۆربەی کێشەکانمان ڕەنگە ڕیزبەندیکردن بێ لە زانکۆکان بەڵام ئەمساڵ بە پێی توانا و وەکو زانکۆی ڕاپەڕینیش لیژنەیەکی ڕاوێژکاری پێکدەهێندرێت ساڵانە کە خوێنکار دەتوانێت سەردان بکات و لیژنەکە با بڵێین چەند ساڵێکە ئەزمونیان هەیە لە پڕکردنەوەی فۆرمی زانکۆلایندا هەوڵ دەدەین بە کەم. کەمترین کێشە و گرفت و هەتا ئەو کێشە و گرفتانەی کە پاریش لە هەم لە پڕکردنەوە هەم لە ناردن هەم لە گەڕانەوەی فۆڕم و هەم لە داخڵکردنی زانیاری کەسی با بڵێین جنسیە و فۆرم با بڵێین کارتی زانیاری و ئەوانە هەوڵ دەدەین کەمترین کێشە تووشی خوێنکاران بێت و تەبعەن لە وەک ئاماژەشم پێدا لە پرۆسەیەکی بەم شێوازە گەورە و هەروەها ئەلیکترۆنیش حتمما هەر کێشە دروست دەبێت بەڵام ئەرکی ئێمە وەکو خەمخۆری خوێنکاران و هەروەها زانکۆکانیش بە دڵنیاییەوە ئەوەیە کە کەمترین کێشە لەم پرۆسەیەدا ڕووبدات و کەمترین کێشە ڕووبەڕووی خوێنکاران بێتەوە چونکە لێتان ناشارمەوە خوێنکار ئێستا لە دوودڵیەک و قەلەقیەکی زۆر زۆردایە ئێمەش ناکرێ بە هەبوونی ئەو کێشانە زیاتر دوودڵ و قەلەقیان بکەین بۆیە کۆتا هەوڵمان دەدەین کە بەکەم بەبێ کێشە یاخود بە کەمترین کێشە بتوانین پرۆسەکە بە کۆتا بێنین. بەڵێ کاک ژیار بوونی ڕێکخراوەکانی خوێندکاران و ئەو شوێنانەی تایبەتن بە پڕکردنەوەی فۆڕمی زانکۆلاین ئەمێ تا چەند بزانم تا چەند گرنگ و تا چەند گرنگە خوێندکار لە لای ئەوان فۆڕمەکانی پڕ بکاتەوە بۆ ئەوی کە بتوانێت ئەو بەشەی کە خۆی ئەیەوێت وەریبگرێت. من هیچ با بڵین لەسەر ئەو ڕێکخراوانەی کە خوێنکاری و قوتابی نین و لە دەرەوە فۆرم پڕ دەکەنەوە من هیچ قسەیەکیان لەسەر ناکەم بۆ ئەوی دوایی نەبێتە شەڕە پۆست و ئەمانە بەڵام وەکو ڕۆڵی ڕێکخراوە خوێنکاریەکان لە ناو زانکۆ ئێمە خۆمان کە نوێنەری ڕێکخراوی کۆمەڵی خوێنکارانی کوردستانین لە ناو زانکۆ ساڵانە ڕۆڵێکی گرنگمان هەیە و لە سەرەتای دەستپێکردنی پرۆسەکە تاکو کۆتایی هاتنی پرۆسەکە ئێمە لەگەڵ خوێنکار دەبین و خوێنکار بەجێ ناهێڵین ئەمە هەر بۆ بەرچاوڕوونی بەڕێزتان پارساڵ کە لیژنەی ڕاوێژکاری لە زانکۆمان دروست بوو ئێمە پێشوازیمان لە خوێنکار دەکرد و ڕێنمونی خوێنکارمان دەکرد دەمانگوت مەسەلەن زانیاریمان پێدەدا لەسەر کۆی بەشەکان و مەسەلەن کە حەزی لە حەزی لە بەشێک با لە لامان شیرن دەکرد و کە زانی بامان بەشێک کە لە ڕووی هەلیکارەوە هەلیکاری کەمە یاخود لە دوای تەواوبوون ئیشی دەست ناکەوێ و لە ماڵەوە دادەنیشێ هەوڵمان دەدا بەشێکی دیکەی بۆ پێشنیار بکەین تەبعەن لە هەموو شوێنێکدا تاکە شخصێک ناتوانێت بە تەنها فریای هەموو ئیشەکان بکەوێت بەڵام کە بە شێوەیەکی دەستە جەمعی ئیشمان ئیشمان کرد ئەو کاتە شتێکی جوانتر پێشکەش دەکەین و ئێمەش ساڵانە لە زانکۆی ڕاپەڕین ئێمە باسی زانکۆکەی خۆمان دەکەم کە ساڵانە لە زانکۆی ڕاپەڕین با ئێمە ئێمە باسی خۆمان نەکەین و دەکرێت feedback ی خوێنکاران وەربگیرێتەوە کە هاتون فۆرمەکانیان پڕکردوێتەوە چونکە خۆیان دەزانن کە و شایەدی ئەوەشمان بۆ دەن کە چەندە هاوکاریان بووین و چەندە ڕێنمونیمان کردوون تاوەکو تاوەکو کۆتا خاڵی فۆڕم بەڕێکردنەکە و زۆر کات هەبووە خوێنکار لە دەرەوەش با بڵین لەلای ئەو پەیمانگانی کە بەڕێزتان باستان کرد فۆرمی پڕکردوێتەوە بەڵام بە هەڵە فۆرمەکەی پڕکردوێتەوە پەیوەندی بە ئێمەوە کردووە ئێمە لە زانکۆ فۆرمەکەمان بۆ گێڕاوەتەوە ئەوە ڕۆڵی وەکو ڕۆڵی ڕێکخراوە خوێنکاریەکان لە سنوورەکەی ئێمە بەم شێوازێ و ڕۆڵێکی بەر بەرچاو دەبینین لە خزمەتکردنی خوێنکاران وەک هەمیشەش خۆمان بە خزمەتکاری خوێنکاران دەزانین. دەستان خۆش بێت کاک ژیار ئەمەوێ باسێک لەوە بکەین کە سەرتا ئاماژەت بۆ کرد کە 50 بەش لە ناو فۆرمی زانکۆلاین ئەتوانین هەڵبژێرێ و ئەبێت بڵین وەکو وەکو ئەوەی کە خوێندکاران 50 بەش هەڵەبژێرن ئەمێ بزانم کە خوێندکاران تا چەند سەرپشک کراون لەوەی کە ئەم 50 بەشە بە شێوەیەکی ڕیزبەندی و بە شێوەیەکی باش هەڵبژێرن بۆ ئەوەی کە بتوان ئەو بەشەی کە ئەیانەوێت بۆیان بێتەوە لەمان کاتیشدا تا چەند گرنگە ئەو 50 بەشەی کە پڕی ئەکەنەوە بزان کام بەشانن لە سەرەتادا بڵێن خۆیان پێشتر search ێکی ناو فۆرمی زانکۆلاین بکەن بۆ ئەوی کە بتوانن بەشێکی باش هەڵبژێرن بۆ خۆیان. وەک ئاماژەم پێدا بڵێ وەزارەت ساڵانە 50 بەشی کردوتە مەرج بۆ ئەوەی هیچ خوێنکارێک مقۆمقۆی ئەوە نەکات کە ناوی بە هەڵە گەڕاوەتەوە لە شوێنێک چونکە 50 بەش ڕێژەیەکی زۆر زۆرە واتە کە خوێنکارێک تەنانەت ئەگەر نمرەکەشی نزم بێ لە 50 بەشدا ڕەنگە بەشێک هەر شمولی بکات و بۆ من ڕێنماییم بۆ ئەو خوێنکارانە ئەوەیە کە خۆیان لە ئێستاوە کە بە تەسەوڕی خۆمان کە ساڵانە بۆ پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین و ئەمانە و ئەکتیڤ بوونی تەسەور دەکەین لە هەفتەی داهاتوو کۆتاییەکەی یاخود سەرەتای هەفتەی داهاتووتر زانکۆلاین بکەوێتە کار واتە کارا بێت و ئەکتیڤ بێت من لە ئێستاوە ڕێنمونی خوێنکاران دەکەم کە بە دوای کۆنمرەی ساڵی پار بکەون و ئەو بەشانە دیاری بکەن کە لە نمرەکەی خۆیانەوە نزیکە وەکو پێشم گوتی با بەم شێوازە ڕیزبەندی بکەن کە پێنج نمرە سەرو خۆیان و پێنج نمرە خوار خۆیان و هەروەها ئەو بەشانەی کە لە نمرەی خۆشیاندان بەم شێوازە ڕیزبەندی بکەن دڵنیام تووشی کەمترین هەڵە دەبن و با بڵێین دەتوانن 50 بەشەکەش بەڕێکی پڕ بکەنەوە و کەمترین هەڵەشی تێدا دەبێت بەڵام وەکو ئەوەی کە گوتت چ بەشێک لە سەرتا بنووسرێ پێم باشە و ڕەنگە زۆربەی ڕاوێژکارانی زانکۆلاینیش هەر هەمان شت بە خوێنکاران بڵێن ئەویش ئەوەیە کە چ بەشێک خۆی حەزی لێتی من عادەتەن پێیان دەڵم پێنج بەشی سەرەتا کە حەزی خۆتە لە سەرەتاوە بینوسە بەڵام دەبێت لە نمرەکەت نزیک بێت باشە مەسەلەن کەسێک هەشتای هەیە ناکرێت بچێت طب عامم بۆ لە یەکەم لە ڕیزبندی یەکەم بنووسێت هەرچەندە حەزیشی لێبێ بەڵام لە لە نمرەکەی زۆر زۆر دوورە با بڵێین نزیکی دە نمرە پانزە نمرە لێی دوورە ناکرێت لە سەرەتاوە بینوسێ بۆیە دەگونجێ مەسەلەن کەسێک هەشتای هەیە با بڵێین نمونەی بەشێک بێنینەوە با بڵێن کەسێک نەوەتی هەیە بەڵام کۆلێژی پەرستاری 92.8 وەردەگرێت ئاساییە کۆلێژی پەرستاری لە یەکەم دانە بنووسێت ئەوە وەکو وەکو تێبینیەک و باقی کە بە ئەو بەشانی کە لە نمرەکەی خۆی بەرزترن بیان خاتە کۆتایی چونکە خۆتان دەزانن سیستمی ئەلیکترۆنیە نەکا با بڵین دەنگۆی ئەوە دروست بێ کە پەڕین لە فۆرمەکەدا ڕووی داوە یاخود بەهۆی ئەوەی کە بەشی بەرزی زۆر لە سەرتاوە نووسیوە ناوی نەگەڕاوەتەوە ساڵانە دەبی با بڵین گوێبیستی ئەو دەنگۆیانش دەبین بۆیە باشترە خوێنکار حەزی خۆی بۆ بەشەکان و گونجاوی و نزیکی لە نمرەکەی خۆیەوە هەروەها نزمتر لە نمرەکەی خۆی ئینجا دواتر نمرەکەی خۆی ئینجا دواتر بەرز لە بەرزتر لە نمرەکەی خۆی بەم شێوازە ڕیزبەندی بکات دڵنیام ڕیزبەندیەکی بێ هەڵە و بێ کەم و کورتی دەبێت و بە دڵی خۆی ناوی دەگەڕێتەوە. بەڵێ سوپاس کاک ژیار سوپاس بۆ ئامادەبوون سوپاس بۆ زانیاریەکانت بەڵێ سوپاس بۆ بەڕێز ژیار حسێن نوێنەری گشتی خوێندکارانی زانکۆی ڕاپەڕین کا بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕانیەوە لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم ئێستاش ڕاپۆرتێکمان هەیە لەسەر هۆکارەکانی خنکاندنی هاوڵاتیان لە دەریاچە و لە گۆماوەکانی هەرێمی کوردستان با بێکۆ بینەری بن و دواتریش میوانێکمان ئەبێت ڕاستەوخۆ گفتوگۆکەین لەم بارەیەوە. سڵاوتان لێبێ، ئەمڕۆ ئێمە لە مەلەوانگەی میرین، دەمانەوێت لەسەر گرنگی مەلەوانی هەم لە ڕووی زانستییەوە، هەم لە ڕووی تەندروستییەوە، هەم لە ڕووی ئەوەی کە بووەتە پیشەیەک کە بەشێکی زۆری هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەمڕۆ پێویستە مەلەوانی بزانن، چونکە ڕووبارمان زۆرە، هەروەها دەریاچەشمان هەیە. من بۆ زیاتر قسەکردن ئێستادا ئێمە لە مەلەوانگەی میرین، هاوکات لەگەڵ ئامادەکردنی ئەم ڕاپۆرتە دوو خول کۆتایی پێهاتووە کە بەشێکی زۆری گەنجان و لاوان بەشداریان کردووە. من بۆ قسەکردن زیاتر دەمەوێت بچمە لای کاپتن ئیسماعیل، هەم مامۆستای خول و هەم مەلەوان و هەم بڵێین دەرچووی بەشی وەرزش لە زانکۆی گەرمیان و شارەزا لە بواری مەلوانی. مامۆستا من دەمەوێت بپرسم لە جەنابت ئەلەم دوو خولەیە چیت بینی؟ ئایا پێت وا نییە بەشێکی زۆر خەڵک تامەزرۆ ئەوەیە کە فێری وەرزشی مەلەوانی بێت؟ سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم. ئێمە بۆ ماوەی 26 ڕۆژە خولی فێربوونی مەلەوانیمان لە شاری کفری کردووە کە بۆ یەکەم جارە ئەم خولە لە شاری کفری کراوەتەوە. یانی بەڕاستی بەڕاستی یانی مەلەوانگەکە زۆر جوان بینی کە کەسی تیا نەبوو یا چۆڵ بوو چەند کەسێکی کەمی تیا بوو. هۆکاری ئەوەشم زانی کە ئێستا ئەم خولەم کردەوە کە بەشێکی زۆری لە خەڵکی کفری مەلە نازانن. هۆکاری ئەوەش کە ئەم مەلەوانگەیە چۆڵە و کەس مەلەی تێناگا بەشێکی ئەوەیە کە ئەم خەڵکە ئاشنا نەبوون بە زانستی مەلەوانی و شێوازی مەلەکردن ئەگەر بشزانن بە شێوەیەکی یاسایی نایزانن. ئێمە دوای ئەم ماوەی 26 ڕۆژە کە خولەکە لە دوو گروپ پێکهاتبوو هەر گروپێکی 17 کەس بوو توانیمان بە سەرکەوتووانە 34 کەس فێری مەلەوانی بکەین. فێربوونی مەلەوانیش یەکەم شت سوننەتە، دووەم شتیش فێری مەلەوانی وەک ئەوە دەهات گیانی بۆ دایکان و باوکان ئەبێ منداڵەکانی فێری فێری بوونی فێری مەلەوانی بکەن چونکە گیانی منداڵەکانی لە مردن ڕزگار دەکەن چونکە ساڵانە بیسین و ڕۆژانەش چەند کەسێکی زۆر زۆر لە کوردستاندا چی لە هەموو شارەکان و لە دەریاچە و ڕووبار و سیروان و هەر شوێنێکی تر بێت خەڵکی زۆر بە ڕووداوی خنکان ئەمرێت بۆیە. پێویستە لەسەر دایکان و باوکان منداڵەکانیان ئاشنای مەلەوانی بکەن و بیانهێنن بۆ خولی فێربوونی مەلەوانی بۆ ئەوەی زانستی مەلەوانی فێربن و ڕزگاریان بکەن لە مردن. مامۆستا من پرسیار بینیم بەشێکی زۆر تۆ لە کاتی وانەوتنەوە گرنگیت ئەوەدا کە لە ئاو نەترسن پێت وانیە بەشێکی زۆر ئەوانەی کە دەخنکێن چی لە ڕووباری سیروان چی لە کفری چی لە دوکان چی لە هەموو ئەو شوێنانە ئەوەیە کە دەترسن لە ئاو ئاشنایەتیان لەگەڵ ئاوا نیە ئەوەی من بینیم ئێوە لە کاتی خول و وانەکانتان شێوازێک لە هاوڕێتیتان دروست دەکرد لەگەڵ پێت وانیە بەم شێوازە دروستە؟ وەڵاهی مەلەک شێوازی فێربوونی مەلەوانی یەکەم شت ئەبێ ترس لابەری نابێ بترسی ئێمە وەکو کاپتنێک وەکو مامۆستایەکی لەگەڵتاین لە ئەم ئاوە لەگەڵتاین بە هیچ شێوەیەک نابێ بترسی لە ئاو بۆ ئەوەی فێری مەلە بیت ئەبێت یەکەم شت ترس لە دڵ خۆت دەرکەی ترس لە دەرکردن خۆشی ئەوەیشە مامۆستاکە ئەبێ بە شێوەیەکی جوان و بە شێوەیەکی هاوڕێتی و بە شێوەیەکی زانستیانە ئەو ترسەی لە دڵتە بۆ ئەوەی فێری مەلە بیت ئەو ترسە نەمێنێ و ترس بشکێن لە ئاودا. بە بەشداری ژمارەیەک لە فێرخوازان خولی مەلەوانی کۆتایی هات و بە ئامادەبوونی کەسوکاریان بڕوانامەی سەرکەوتن بەسەریاندا دابەشکرا، ئەم خولە بۆ یەکەم جارە بە شێوەیەکی زانستی لەلایەن دوو مامۆستای پسپۆر و شارەزای بواری مەلەوانی دەکرێتەوە کە تیایدا زیاتر لە 35 فێرخواز بەشداریان کردبوو. پێشەکی دەستخۆشی لە جەنابت ئەکەم لە مامۆستاکان ئەکەم بەڕاستی ئەرکیان کێشا زۆر هیلاک بوون دوو خولیان کردەوە لە کفری بۆ ماوەی پانزە ڕۆژ پانزە ڕۆژ لەگەڵ مناڵەکان زۆر هیلاک بووینە دەستخۆشیان لێکەم داواکارم لیان خولی تریش بکەنۆ بۆ شاری کفری چونکە زۆر بەسوودە لە ڕووی دینیشۆ مەلەکردن یەکێکە لە سوننەتەکان. دیارە هەموو کارێک بێ هۆکار و بێ ئەنجام نییە یانی ئێمە کە سەرەتا ئەم خولەمان دەست پێ کرد چاوەڕوانی ئەوە بووم کە ئەنجامێکی باش هەبێت، سوپاس بۆ خوا کە ئەنجامێکی باشی هەبوو لە هەر کارێکا کە هاوکاری کەرتی تایبەت بکرێت لە پاڵ ئەوەی کە کەرتەکانی تری حکومەتە بەرەوپێشچوونی زیاتر بە خۆیەوە بینێ وەکو دیارە خۆم ناوچەی ئێمە کە هاوسنوورە لەگەڵ خوارووی ئێراقا ئەگەر ئێمە بێت و زیاتر و گرنگی بە خولەکان بدەین گرنگی بە ناوچە گەشتیاریەکانمان بدەین نەک هەر خەڵکی شارەکەی خۆمان نەتوانێت لێ سوودمەند بێت بەڵکو لە دەرەوە و خەڵکی شارەکانی تری عێراقیش ڕوو لە ئێراقن و توانن سوودی لێ ببینن. چۆنێتی فێربوونی مەلەوانی و هاوکاریکردنی کەسانی دیکە بەشێک بوون لە وانە کردارەکانی خولی مەلەوانی. کەسوکاری فێرخوازان ستایشی مامۆستایانی سەرپەرشتیارانی خولی مەلەوانی لە سەنتەری مەلەوانیی میر دەکەن. پێشەکی بەخێرهاتنی گەلی کوردستان دەکەین، هەروەها زۆر سوپاسی مەلاوانگەی میر دەکەین بۆ ئەم جورە ئەم جۆرە خولانە، بەڕاستی ئەمانە خولێلێکی گرنگن بۆ منداڵان و گەنجانی ئەم شارە، داواکارین هەروا بەردەوام بن، ڕاستە وەزعی مادی و وەزعی ئەمنی و وەزعی ئاسایشی ئەم وڵاتە جارێ ئەم کۆرۆنا و مۆرۆنا تەندروستی باش نیە بەس ئەم خولانە هەرچۆنە بێ هەر باشن هیوابەخشن. بۆ جەنا بۆ پرسیارەکەی جەنابت بەڕاستی مەلەوانی یەکێکە لە هەرە گرنگە هەرە وەرزشە گرنگەکان، چونکم مەلەوانی بێجگە لەوەی وەرزشە هەندێ ماسولکەی هەیە لە جسما ناجولێتەوە ئیلا بە مەلەوەیە خەوتووە و نوستووە ئیلا بە مەلە ئەیجولێنێتەوە هەروەها بۆ فەقەرات و بۆ قاچ و خول و بۆ سوڕی خوێن ئەمانە زۆر زۆر چاکە من داواکارم گرنگیەکی زیاتری بدرێتێ و بۆ منداڵان بۆ گەنجان وەرزشێکی هەتا بڵێ بۆ بۆ پیاوە پیرەکان بۆ بەتەمەنەکان بۆ هەمووی گرنگیەکی زۆر زۆر باش هەیە و داواکارم بەردەوامی هەبێت هەموو کەس ئیهتمام بداتە وەرزشی مەلەوانی. بە تاکید چارەسەریکی سروشتیە ئێمە گەرێ بگەرێنەوە بۆ سروشت و بۆ تەبیعەت دوور کەوینە لە مەوادی کیمیاوی ڕاستە مەوادی کیمیاوی بۆ هەندێ لە کاتا عیلاجە بەس بەڵام عیلاجی سەرەکی نیە عیلاجی سەرەکی وەرزشە رێکردنە مەلەوانیە ئەمانە natural یان پێ ئێژن تەبیعەت و سروشتە ئەمانە دەبێ ئیهتیمامی بدرێتێ بۆ گەنج بۆ مناڵ بۆ گەورە بۆ پیر بۆ هەمووی هیچ side effect ێک و هیچ کێشەیەکی نییە، هیچ ئەعرازی جانبی نییە و بۆیە ئیهتیمامدان و گرنگدان پێی شتێکی زۆر زەرور و بەجێیە. ساڵانە لە هەرێمی کوردستان و بەتایبەت لە گەرمیان بەهۆی نەزانی مەلەکردنەوە لە ڕووبار و بەنداوەکان دەخنکێن، بۆیە فێربوونی مەلەوانی جگە لەوەی ئازار و ڕووداوە دڵتەزێنەکان کەم دەکاتەوە، هاوکات بۆ لەشساغی و سەلامەتی جەستەی مرۆڤ هەم دەرمانە و هەم لەشساغی. پێشەکی دەستخۆشیتان لێکەم بۆ کەناڵەکەتان ئەرکتان کێشا ماندوو بوون دەستان خۆش بێ یاخوا بەخێر بێن ئێمە سەرەتا بیرمان کردەوە لە خولەکاندا هەموو ساڵێ خول بکەینەوە لەبەر گەنجەکانمان ئەو مناڵەکان لە بۆنەی ڕۆژانە حادیسی ئەوانە ئەبینین لە. ئەخنکێن و ئەو شتێنە حایسە ڕوئەدا لەسەر ئاوی سیروان و لە باوەشاسوار و ئاوەکەی بڵێن بەنداوی کفری ئێمە هەڵسیاین وتمان خۆمان بەرپرسیاری زانی لەبەر ئێمە خاوەن مەلەوانگەین خولێکمان کردەوە ئیمساڵ پاریش کردمانەوە هەمان شێوە خولەکە الحمدللە سەرکەوتوو بوو زۆر زۆر ئەنجامێکی زۆر باشی لێ کەوتەوە ئێمە وەکو خاوەن مەلەوانگەی میر هاشم گرفتێ زۆرمان هەیە بە دەست نەبوونی کارەباوە ئێمە داواکارین لە حکومەت بە زووترین کات هاوکاریمان بکا جێگەی ڕێز و دەستخۆشیمانە لێیان لەبەر ئەوەی ئێمە ساڵانی پێشوو هاوکاریمانیان کردوە لە چەند ناحیەکۆ ئێستاش داوای هاوکاری زیاتریان لێکەین لەبەر کارەبای 24 سەعات زۆر زەرورە هەموو ناوچەکان کارەبا نێ دەنگ بەس مەلەوانگەی میر نوێ لە کفری زۆر زەرورین پێویستە لەبەر زستان زیاتر لەبەر دنیا سەردە و ئەوانە بوخارە هەڵمە پێویستەکە ئەمجا ئێمە لە لایەنی دووەمەوە خەڵکەکەیە نەخۆشە فەقەراتی هەیە، نەخۆشی ماسولکە و ئەوانەی هەیە، دێت بۆ لای ئێمە، ئەگەر ئێمە ئاوی گەرمان نەبێ و هەڵمەکەمان نەبێ هیچ هیچ پێویست هیچ ئیسفادەیەکی لێ نابینێ و نایەت بۆ مەلە، ئێمەش ئەگەر وا بڕوات مەجبوورین مەلەوانگە داخەین، لەبەر ئەوەی وە کەمترین نرخ ئێمە مەلەوانگەمان کردۆتەوە لە کوردستانە. لە زاخۆ تا خانەقین ئێمە نەفەری 3000 ئەسێنین هەر مەلەوانیەک بێت بۆ ئەیرە لەبەر ئەوەی سەیری داهاتی خەڵک ئەکەین خەڵک ئیمڕۆ لەبەر موچە کەم دەرامەتیەک زۆر ڕووی کردە لە ناوچەکە ئێمە هاوکاری هاوڵاتیانین بە زۆری یانی ئێمە نیوەی سعر وەرەگرین لە خەڵکی. مامۆستایانی خولی مەلەوانی و کەسوکاریان و بەشداربووانی خولی مەلەوانی لە کفری ئاماژە بەوە دەکەن کەوا لە خولەکەدا توانویان بۆ ماوەی زیاتر لە دوو هەفتە بەشدار بن و ئاشنای مەلەوانی بن و چونکە مەلەوانی گرنگی زۆری هەیە بۆ جەستەی مرۆڤ. ئەمە زانیاریەکانی کفری بوو من دەگەڕێمەوە لای جەنابتان. بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان حەیدەر لاکفری کە ئەم ڕاپۆرتەی بۆ ئامادە کردبووین. بەڵێ ئازیزانم هەروەک وتمان لە تەوەری دووهەمماندا باس لە هۆکارەکانی خنکاندنی هاوڵاتیان ئەکەین لە دەریاچە و گۆماوەکان و باس لە مەلەوانی ئەکەین بزانین مەلەوانی چەند جۆری هەیە و تا چەند لە ئێستادا لەلایەن هاوڵاتیانەوە گرنگی پێدراوە لە هەمان کاتیشدا باس لەوە ئەکەین کە پێویستە چی بکرێت بۆ ئەوەی کە ئاستی خنکان کەم بکرێتەوە لە هەرێمی کوردستان هەبوو بۆ مەبەستەش بەڕێز تارا غەفور مامۆستای زانکۆ و پسپۆڕ لە مەلەوانی بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە مامۆستا گیان سڵاو لێ بێ و بەیانیت باش بێت. سپاس سەرچاو بەیانی و بینەرانی بەڕێزیش باش بێت. بەخێر هاتیت. سپاس دەکەم. مامۆستا با سەرتا باسێک لە مەلەوانی بکەین پێناسەیەک بۆ مەلەوانی بکەین و بزانین چەند جۆری هەیە. سەرەتا گەر باس لە مەلەوانی بکەین مەلەوانی چوار جۆری جیاوازی هەیە ئەم جۆرە جیاوازانە کەسانێک شارەزاین کە پسپۆڕی تایبەت بن یاخود کەسانێک مومارەسەیان کردبێت بە شێوەیەکی زانستیانە، هونەریانە، ئەکادیمیانە، لەبەرئەوە چوار جۆری جیاوازمان هەیە و ئەگەر ئێمە باس سەرەتا لە خنکان بکەین ئەو بابەتەی باستان کرد بە شێوەیەکی زانستی خنکان بریتییە لە چوونە واتە لە ئاوە چوونە ناوەوەی ئاوە بۆ ناو کۆئەندامی هەناسەدانی کەسەکە و بۆ ناو سییەکانی و کەسەکە وا لێکا توانای هەناسەدانی نامێنێ ئەمەش هۆکارێکە بێ بۆ ئەوەی نەتوانێت ئۆکسجینی تەواو بگاتە خانە و ئەندامە شانەکانی لەشی و گۆڕینی ترشیەکانی ناو لەش و سەرەتا یەکەم شوێن کە ڕایەوەستێنێ کە مێشکی کەسەکەیە دەماغی کەسەکەیە لە بەروی ئۆکسجینی تەواو ناگاتەوە خاتانە بۆیە ئەبینین یەکەم جار یەکسەر کەسەکە لە هۆش خۆیەچێ و ئەبورێتەوانێ دواتر کۆئەندامەکانی تری وردە وردە لە کارەوەستێت. مامۆستا با باسێک لە هۆکارەکانی خنکاندن بکەین ئەو کەسانە هۆکاری چیە کە لە دەریاچەکان لە گۆماوەکان لە مەلەوانگەکان ئەخنکێن؟ بەڵێ ئەگەر ئێمە باس ڕێکخراوی تەندروستی جیهانی باسی لەوە کردووە کە سێهەم مردن لە لە بە پلەی ڕیزبەندی بە هۆی خنکانەوەیە کە ڕۆیە هۆکارەکانی مردنە بەڵێ دوو ئێمە دوو زاراوەی جیاوازمان هەیە مەلەکردنمان هەیە لەگەڵ مەلەوانمان هەیە ئەم دوو شتە مەلەوانی دوو. شتی جیاوازن ئەبێت جیاکرێتەوە لە یەکتری. مەلەکردن واتە ئەو کەسانەی کە بە شێوەیەکی هیچ شارەزایەکی هونەری یاخود تەکنیکی یان نییە لەگەڵ بابەتەکەیا بۆیە ئەبینی لە سەرەتای مناڵیەوە یاخود لە هەر عومرێکا بێ فێرەبێ بتوانێ لە ئاوا بۆستێت و نەخنکێت یاخود هەر چۆنێک بێت تەکنیکێکی هەڵەش بێ بیکا بەڵام ئەوەیە گرنگ ئەوەیە کە نوقم نابێت ئەمە پێی وترێ هەندێک کەس ئەڵێ مەلا زانم بەم شێوازە بەڵام لە ڕاستیا مەلەکردن ئەگەر بیتە سەر مەلەوانی مەلەوانی جیاوازە واتە ئەبێ ڕێگای زانستی و ڕێگای هونەری بتوانرێت جۆرەکانی مەلەکردن بزانرێت شێوازە تایبەتەکانی بزانرێت بۆیە ئەمە زۆر کات حاڵەتی هەمان سەبەبە بۆ دروستبوونی کەسەکان خنکانی کەسەکان لەبەرئەوەی هەندێ جار ئەو کەسانەی شارەزایان نییە لە مەلەکردنە کاتێک کە دووچاری مەترسیەکە بێتەوە لە ئاوێکە بۆ نمونە ڕاوەستانی بەشێکی ئەندامێکی لەشێتی واتە کرژبوونی ماسولکەیەکی لەشێ ڕووئەیا لە شوێنێکە لە قۆڵیا بێ لە قاچیا بێ یا لە هەر ئەندامێکی شوێنێکی ماسولکەیەکی لەشیا بێ کەسەکە وا وا ئەکات کە لەشی ڕاوەستێ نەتوانێت ئیدامە با بەو کارەی کە لە ئاوەکە بتوانێ فریای خۆی کەوێت کە نەخنکێ نوقم ببێ. بەڵێ مامۆستا بڵێن کاریگەری ئاوەکە لەسەر خنکانی کەسەکە تا چەند کاریگەری هەیە بڵێن بۆ نمونە ئەگەر ئاوەکە سارد بێ یاخود گەرم بێ یاخود خوڕ بێ یا مەنگ بێ ئەمانە تا چەند کاریگەری هەیە لەسەر خنکاندنی کەسەکە؟ بەڵێ دوو سێ هۆکاری جیاواز هەیە یەکێک لەوانەی کە باسمان کرد یەکێ ئەوە بوو کە کەسەکە شارەزایی مەلەوانی نەبێ ڕەنگ بێ دووچاری مەترسێک بێتەوانێ نەتوانێ خۆی لێ ڕزگار کا هۆکارێکی تریان ئەوەیە ڕەنگ بێ هەندێک کەسمان هەیە خۆی باری تەندروستی باش نییە ڕەنگ بێ نەخۆشیێکی درێژخایەنی هەبێ فشاری خوێنی هەبێ یاخود نەخۆشیەکانی دڵی هەبێ یان کێشەیەکی هەبێ کاتێک کە لە ئاوا مێنێتەوە لەبەرەوەی تەکنیکێکی باش نازانێت سەیرەکەی کەسەکە زوو هیلاکە بێت لەبەرەوەی شارەزایی تەواوی نییە. ئەگەر مەلەوانیشی هەبێت ئەو کەسە نەخۆش بێت ئەگەری ئەوەی هەیە بخنکێت؟ ئەگەر هەندێ حاڵەتی کەمترە ڕەنگ بێ لەو کاتەیا تووشی شتێ حاڵەتێکی فسیۆلۆجی ببێ ئەگینا ئەگەر مەلەیەکی باش بزانێت ڕەنگ بێ دووچاری خنکانی کەمتر بێتەوە بۆیە بەڵام ئەو کەسانەی کە شارەزایان نییە لە مەلەوانە مەلەیە زۆرترین هیلاک بوونیان پێوە دەرەکەوێت کاتێمە بۆیە ڕەنگ بێ کەسەکە قەڵەو بێ یاخود کێشێکی تەندروستی هەبێ یەکسەری دووچاری بەرزبوونەوەی فشاری خوێن کەواتە بوونی حاڵەتێکی لیاقەش تێکچوونی کاریگەری هەیە. بەڵێ بە تەئکید ئەگەر ئێمە بە شێوەیەکی باش مەلە بزانرێ ئەو کاتە لیاقەی کەسەکەش ئەتوانێ لیاقەی زیاتر بێت شێوازی هونەریەکەی باشتر بێ بۆیە ممارەسەکردن لە مەلەکردنا وەکو چۆن هەموو یاریەکی تر فەترەیەکمان هەیە لە بیدایەتەوە دەست پێکەیت و دواتر وردە وردە کەسەکە لیاقە پەیاکا و شارەزا بێ بە هەمان شێوەیە واتە لەشی کەسەکە تەکەیوفەکا گۆڕانکاری هەندێک گۆڕانکاری فەسلەجی کە لە ناوەوەی لەشی ئێمەیان ڕۆیا کەس بە چاو نابینرێ هەستی پێ ناکرێ واتە دوو گۆڕانکاری ڕوایە، یەکێکیان ئەوەیە کە لە ناوەوەی لەشی ئێمەیا ڕوایە و ئەو گۆڕانکاریانەی کە لە دەرەوەی جەستەمانا ڕوایە ئەوەیە کە بە بەدەنەوە کەسەکە دوای ماوەیەک سەیرەکەی لەوانەیە کێشی لەشی داببەزێ یاخود جسمی بە شێوەیەک ڕێک کەوێتەوانێ ڕێکخرێتەوە لەبەرئەوە دوو گۆڕانکاری هەیە لە لەشمانا کە ڕوایە کە یەکیان ئەبینرێ یەکێکیان ئەوەیە کە نابینرێ کە لە ناوەوەیە. ڕاستە ئەی مامۆستا کاریگەری ئاوەکە لەسەر ئەو کەسە. بەڵێ هەندێ جار ئەو کەسانەی کە ئەچنە مەلەوانگەکان یان هەندێ جار حاڵەت هەیە لە مەلەوانگەکانە خەڵکە بۆ خنکاوە تووشی ئەو حاڵەتە بووە مەلەشی زانیوە جاری وا هەیە ئەوە نەبووە کە نەشارەزا بێ و کەوتبێتە شوێنێکەوە بۆیە لە مەلەکردن لە ئەگەر لە دەرەوە بێت هەندێ جارەوەیە کە بە بۆنەی ئەوەی کە ئەچنە گەشت و سەیران و تووشی ئەو حاڵەتە بن خەڵک لەوێ ڕاستەوخۆ ڕەنگ بێ حەز کا گەر مەلە بکا یا شتێ بەڵام بە شێوازێکی باش نایزانێ دووچاری ئەوە ئایا ئاوەکە هەندێ جار ئاوەکە لە شوێنێکا خوڕە واتە مەلەکردن لە ئاوێکا کە خوڕ بێ ناتوانرێت یانی کەسێک بە تایبەتی شارەزایی نەبێ خۆی قورسە یانی ئیشەکە ئەگەر شارەزاییشی نەبێ و کەسەکە بە تەواوەتی ساردی دووچاری ئاوەکەش خنکانە مامۆستا بێتەوانێ زۆر جار باس لەوە بەڵێ کرێ کە بێتە هۆکاری جەڵدە بۆ ئەو بەڵێ کەسە. پلەی گەرمی یاخود سەرمای کەسەکە بەڵێ. هەندێ جار حاڵەتی فەسلەجی دروستەکا لە ناوەوە لە دەمارەکانی کەسەکەیا بەرزبوونەوەی فشاری خوێنی نزمبوونی دابەزاندنی یان و کێشی کەسەکە یان ئەو بیئەی کە تیایەتی ئەو ئاوەی کە تیایەتی مانگا خۆڕا ئەمانە هەمووی کۆمەڵێ هۆکارن کە هەندێ جار کەسەکان ئەچن مەلاکەن بەڵام بەبێ شارەزا یانی هیچ زانیاریەکیان نییە لەسەر ئەوە و ئەبێتە هۆی دووچاری تووشی خنکان نەبنەوە. دەستەکانت خۆش بێت مامۆستا با باسێک لە ترس بکەین ترس تا چەند کاریگەری هەیە لەسەر خنکاندنی ئەو کەسە بڵێ بۆ نمونە هەنێک کەس هەیە کە دەسەکا بە مەلەکردن ئەشڵەژێ ترسێکی زۆری هەیە چی بکا بۆ ئەوەی کە ئەمە نەهێڵێت؟ بەڵێ هەندێک جار. ئێمە وا زۆرتر ئەم ترسە چیە لە کاتێک کە لە مناڵا دروست دەبێ زۆرتر ئێمە لە گەورەکانەوە وەریەگرین واتە زۆر کاتە بۆ کە ئێمە چوینەتە شوێنێک یان مەلەکردن یەکسەر دایکمان باوکمان کەسانی گەورەتر لە ئێمە ئاگاداریان کردوینەتەوە کە دووچاری خنکان نەبینەوە واتە ترسێکە بۆ لە ناو کۆمەڵگایە لە ناو بەتایبەتی خێزانەکانە ئەمە وای کردووە ئەم ترسە گەورەکانی گرتووەتەوە و لەوانیشەوە گوێزرێتەوە بۆ مناڵەکان بەرە بەرە لەبەرئەوەی کە مەلەکردن گەورەکان نەیانتوانیوە بە بتوانن ممارەسەی ئەو وەرزشە بکەن یانی بەڕای من وەرزشی مەلەکردن تەنها ئەوە نییە کە بڵێی بەشێکە تایبەتە بە پسپۆڕی وەرزشی چۆن هەر لە ئێمە ڕۆژانە هەموو ممارەسەی زۆر شتی ترەکەین لەوانە شۆفێری یەکێکە لەو شتانەی کە ئەبێ هەموو کەسێک بیزانێ بێگومان مەلەکردن شتێکە پەروەردەیەکە کە ئەبێ هەموو مناڵێ هەموو تاکێک بیزانێ ڕەنگ نییە ئێمە بە ویستی خۆمان زۆر جار بچینە مەلەوانگەکان یان شوێنێک مەلە بکەین هەندێ جار هەیە ئەو حاڵەتە نەخوازراوە کە تووش دەبێ لەبەرەوە بێ یانی شارەزاییەکی ئەوەمان هەبێ کە تووشی خنکان نەبینەوە. مامۆستا با باسێک لە بڕوا بەخۆبوونی ئەو کەسە بکەین بۆ نموونە هەنێک کات هەیە من زۆر باشم لە مەلەوانیە ئەچێت خۆی کاتە ئاوێکی خڕۆ کاتێک ئەزانی ئەخنکی ئەمە تا چەند کاریگەری نێکەتیڤی هەیە لەسەر ئەو کەسەی کە مەلەکە ئەکات؟ ڕاستە زۆر جار ئێمە ئەو کەسانە شارەزایان نییە بەڵام بەڕای خۆی کە مەلە ئەزانێت و ناخنکێ موشکیلەی نییە ئەچێتە ئاوێکەوە بەڵام لەو حاڵەتەیا ئەوەتا کە جارجار کە ڕوو ئەیا مەسەن حاڵەتێکی فەسلەجین ڕوایە لە لەشی کەسەکە یاخود ڕاوەستانی دەم مەسڵێک یان دەمارێکە لە شوێنێکی جەستەی کەسەکە ناتوانێت ئیدامە با بە کارەکە لەبەروی شارەزایی تەواوی نییە لەو بوارە بۆیە هەندێ جار ئەمە دووچاری وایان لێکا کەسەکان تووشی خنکان بنەوە یاخود لایەنی پەروەردەیەکەین بەڕای من یانی تەنها ئەوەش کافی نییە بۆ کەسێک کە بزانێ مەلە بکات یاخود مەلەوان بێت ئەبێت تەنانەت بزانرێت ئەگەر کەسێک دووچاری خنکان بێتەوە چۆن بتوانین ڕزگاری کەی واتە بەشێکی تر هەیە کە پێ وترێ فریاگوزاری یاخود ئینقاذی کەسەکان کە ئەمەش بەشێکی جیاوازترە سەر بە مەلەوانیە بەڵام جیاوازترە واتە گەر کەسێک تووشی خنکانە بێتەوە چۆن بتوانین ڕزگاری بکەی یاخود ئەو کەسانەی کە مەلە نازانن چۆن مەعلوماتیان بدرێتێ زانیاریان بدرێتێ لەسەر ئەوەی گەر کەسێک بە تەنگیانەوە هات چۆن بتوانن ئەویش بە خۆیانەوە نەخنکێنن زۆر جار حاڵەت ڕوویاوە کەسەکە خۆی لە نقوم بوونە ئەخنکێ کەسێکی تریشی چووە بە دوایە ئەویشی ڕاکێشاوە خنکاندوێتی یان کەسی دووەمیش خۆی شارەزا نەبوو دووەمیش بە دوایە خنکاوە لەبەرەوە هەر بەوە ناوەستێ کەسەکە ملە بزانێ یاخود بتوانێ کەسێ ڕزگار کا بەشی سێیەمیشمان هەیە کە فریاگوزاری سەرەتاییە ئایا تۆ کەسێکی خنکاو یەتە بەردەمێ چۆن ئەتوانی کەسەکە هۆشی بێنیتەوە بۆ یعنی بێتەوە سەر خۆی لەبەرەوە کۆمەڵە سلسلەی جیاوازن هەمویان ئایدی یەکترین لەبەرەوە پێویستە هەموو تاکێک ئەمە لە مناڵیەوە وەکو پەروەردەیەک چۆن لە خوێندنگاکانە وانەی وەرزش هەیە ساڵێک یاخود تەرخان کرێ مەسەرەن بۆ ئەو بابەتە تەواوی خوێندکارەکان ببرێنەتە مەلەوانگەکان یاخود شوێنە گەشتیارەکان کە دڵنیا بکرێن یان و شوێنە کێشەی نییە بۆ مەلەوانی مەلیان پێ بکرێت و هەروەها ڕێگاکانی ڕزگارکردنی کەسێکی تریان فێر بکرێت و هەروەها فریاگوزاری سەرەتاییشیان لەگەڵ. مامۆستا باست لە خوێندکاران کرد و گرنگی پەروەردە بۆ مەلەکردن ئەمەوێ بزانم تا چەند گرنگی پێدراوە لە ئێستادا و چی بکرێت بۆ ئەوەی زیاتر گرنگی پێ بدرێت وەک ئەزانین کە هیچ وانەیەکمان نییە تایبەت بە مەلەکردن بەڵام لە وڵاتانی ترە بینی خوێندکاران بە تایبەت ئەبرێن بۆ مەلەکردن بۆ ئەوەی کە فێر ببن چی بکرێت لە ئێستایا بۆ ئەوەی کە بتوانین لە ڕووی پەروەردەیەوە گرنگییەکی زۆر بدەین بە مەلەکردن؟ بەڵێ ئێستا خۆشبەختانە زۆربەی خێزانەکان خۆیان هەن وەعی ئەوەیان واتە ئەوەیان پیا کردووە کە مناڵەکانیان لە سەرەتاوە چۆنە بێ ببرێتنە خوێندنگەیەکی باشی نمونەیی یاخود چۆن فێری هەندێک کۆمەڵێ زمانی جیاواز ببن لەگەڵ ئەوشا ئێستا گرنگیان بەوە یاوە کە چۆن فێری مەلەوانی بکرێن زۆربەی واتە ئەمە بابەتێکە پەیوەندی بە ژیانی ڕۆژانەوەی هەموو کەسێک چۆن وەرزشکردن بۆتە ڕۆژانە ژیانی ڕۆژانەی کەسێک بە هەمان شێوە مەلەکردنیش ئێستا زۆرتر باشترە ئەویش هەر. تەنها پەیوەندی بە خێزانەکان خۆیانەوە هەیە کە ئەچن واتە لە خوێندنگاکانە لایەنی پەروەردەی نەگەشتۆتە ئەو ئاستەی کە بڵێ من خوێندکە مناڵێکم هەیە نێرمە خوێندنگاکان لەوێ بە تەواوەتی ئەتوانرێ بە شێوەیەکی پسپۆڕی فێری مەلەکردن بکرێن لەلایەن کەسی شارەزاوە لەبەرئەوە کەم ڕەنگ بێ ساڵانە چەند جارێک ئەگەر بە کەمی ببرێن بەڵام گرنگی بەوە نەدراوە بە تایبەتیش کە پێویستە فێرکردن لەلایەن یعنی لە مناڵیە مەرحەلەی تەمەنی مناڵی زۆر زۆر گرنگە لەبەرەوەی ئەو مناڵە لە عومرێکی تازە گەشەکردنایە ڕایت لەگەڵ مەلەکردن بەڵێ لەگەڵ لەگەڵ جۆری ئەو شتێک کە ئەیتە تۆ شتێکی خامە لە بەردەمایە ئەتوانی بەو شێوەی کە ئەتەوێ پەروەردەی لەبەرەوە ئەو تەمرینانە یاخود ئەو تەکنیکەی کە تۆ یتێ بە شێوەیەکی باش وەریەگرێ بۆیە بینین لە هەندێک عمری گەورەیە هەیە کەسەکە گاتە تەمەنێکی گەورە بە هەڵە فێر بووە دوای چەند ئەتەوێ بۆی ڕاستکەیتوانێت فێر نابێت ڕاستە قورستر فێرە بێ. مامۆستا با باسێک لە ئەو کەسانە بکەین کە ڕاهێنەرن پێویستە چی بکەن لەگەڵ ئەو منداڵانەی کە ئەیانەوێت بێن فێری مەلەکردن بن وەکو بەڕێزت وتت سەرەتایانە و چۆن ڕایان بهێنن لەوەی کە حەزێکیان بۆ مەلەکردن بۆ دروست بێ بۆی کە بەردەوام بن لە مەلەکردن. بەڵێ هەندێ شت هەیە لە ناو بەڕای من لە ناو خێزانەکانەوە سەرەتا دەست پێکە لەبەرئەوەی کاتێک مناڵ ئەچێتە پێشەوەی بچێتە ڕەوزە یان ئەچێتە مەکتەبەکان خوێندنگاکان لە ناو خێزانەکانە ئەبێ وعی ئەوە هەبێ کە ئەم مناڵە ئەو فکرەی بدرێتێ یعنی حەز دروست بکات مناڵ لە بیدایەتوانێت دایک یان باوک یان کەسوکار چ شتێکی پێ بوترێ بۆیە بینی نێو مناڵانەی مەسەن باوکیان خوێنەرێکی باشیان نووسەر سەیرەکەی و ڕێچکەیاگرێتەوە بە هەمان شێوە لەبەرەوە خێزان ئەساسە بۆ دروستبوونی یانی فکری لە مناڵەکە بۆیە ئەوە مەلەوانیش بەدەر نیە لەو شتانە یانی حەزێکە هونەرێکە کە ئەبێ لە مناڵیەوە لە ناو خێزانەکانە حەزی ئەم حەزەی تیا دروست بکرێ و دواتر لە ناو مەکتەبەکانە چۆن خوێندن دەرسەکانی تر بابەتەکانی تر ئەدرێتە مناڵ پێویستە وەرزش بە عام بە شێوەیەکی گشتی پێیان ئەدرێت لەوێ ئەبێ مەلەوانی بە تایبەتی بدرێت و زۆرتریش یانی جەخت بخرێتەوە لەسەری جیاوازتر لە هەموو وەرزشەکانی تر چونکە بابەتێکە پەیوەندی بە ژیانی ڕۆژانەی هەموو تاکێکەوە هەیە بەدەر لە حەز و ئارەزووی کەسەکە یانی بەڕای من شتێکی ئیجباریە ئەبێ هەموو کەسێک بیزانێ. بێگومان مامۆستا بوونی ڕاهێنەر تا چەند گرنگە لە مەلەوانگاکان بڵێین بۆ نموونە ئەو ڕاهێنەرە تا چەند گرنگە ئاستێکی ئەکادیمی باشی هەبێت بۆ ئەوەی کە بتوانێت ئەو کەسانەی ئارەزووی فێربوونی مەلە ئەکەن و یەنە مەلەوانگەکان فێریان بکات. بەڵێ من خۆم زۆر جار زۆر کات چوومەتە مەلەوانگاکان بەداخەوە ئەو کەسانەی کە لەوێن ڕەنگ بێ هەر شارەزایشی نەبێ ڕەنگ بێ هیچ پسپۆڕێکیشی نەبێ ئەیان هێنن نازانم لەسەر چ بنەمایەک لەوێ لە مەلەوانگەکانە ئەڵبەت باسی کەمێکیەکەین یانی زۆربەی نا بەڵام هەندێکی هەیە لە هەندێک شوێن بەبێ ئەوەی هیچ پسپۆڕێکی هەبێ یان هیچ زانیاریەکی هەبێ یان دەورەیەکی بینی بێ لانیکەم ئەبرێتە ئەو شوێنە و لەوێ مەلەوانی فێری کۆمەڵی خەڵکەکە ئیتر بۆ شێوە و ڕێگایی کە خۆی گرێتە بەر ئەیزانێ یان هەندێ جار من کەسەکانە بینم لەوێ کۆمەڵێک کەسی لێیە مناڵە یاخود گەورەیە مەلا ئەکات یانی هەندێ جار تەنانەت زانیاریشیان نایەنێ مەعلوماتیشیان نایەنێ لەسەر ئەوەی بتوانێ کە کەسەکە هیچ نەبێ هەڵەکانی خۆی ڕاست کاتەوە ڕۆژانە بەردەوام نەبێ لەسەر دووبارە ئەو خەڵەتانی کە ئەی بوونی چاودێر تا چەند گرنگە بڵێن بۆ نموونە ئەگەر حاڵەتێکی نەخوازراو بوو بۆی کە بە زووترین کات فریای ئەو کەسە بکەون؟ بەڵێ ئەکید هەر مەلەوانگەیەک هەر شوێنێک هەبێت مەلەوانگەکان بێ هەر شوێنێ بێ پێویستە چاودێریی تیا بێ لەبەرئەوەی هەندێ جار ئێمە وتمان نەک لەوەی کە مەلە نازانێ هەندێ جار ئەوەی کە مەلەش ئەزانێ تووشی حاڵەتێکە بێت مەسەن حاڵەتێکی دەروونیە یاخود نەفسیە یان فسیۆلۆجی لەشێتی نەخۆشیێکی درێژخایەنیش کێشەیەکی بۆ دروستە بێت لە ئاوەکە یعنی ئەمە وای لێکا لەو دەقەیە ئەو کەسە لەشی مووی ڕاوەستێ و ئەگەر کەسێک نەبێ فریاگوزاری یەخینچێ ئەکید لەبەرئەوە زۆر جار لە مەلەوانگاکانا یان کەسێکی لێیە چاودێری ناکاتە سەر کەسەکان یانی بتوانێت کە ئاگاداری کەسەکان بێ یان ئەو هەڵانەی کەوانەی کە شارەزاییان نییە یارمەتیان با کە دووبارەی نەکەنەوە یان فێر بکرێن لەبەرئەوە بەڕای من یانی بەڵام فێربوونی مەلەوانی باشتر وایە لە مەرحەلەیەکی مناڵیا یاخود سەرەتاییا بکرێت. بەڵێ مامۆستا جیاوازی هەیە لە بەینی مەلەوان بڵێن ئەو کەسانی ڕاهێنەری مەلەوانگاکانن لەگەڵ ئەوانەی کە لە دەریاچە و گۆماوەکان مەلە ئەکەن؟ بەڵێ مەلەکردن جیاوازە لە ناو مەلەوانگەکان وەک لەوانەی کە لە دەرەوە مەلاکەن چونکە هەم بیئەی ئاوەکە گۆڕێ هەندێ جار سوێری نیسبەی ئاوەکە ئەگۆڕێ کە ئەمەش یە کاردانەوەی هەیە لەسەر لەش هەندێ جار خوڕی ئاوەکە واتە مەلەکردن بڵین لە مەلەوانگەیەکە یەکسان نییە بە مەلەکردن لە شوێنێکا کە لە دەریاچەیەکا بێت یاخود ڕووبارێکا بێ کەواتە فەرقەکە لەبەرەوە هەندێ جار بەو کە هەندێ کەسمانەیە بەو شارەزاییەی کە ئەڵێ من مەلەم کردووە لە ملەوانگەیەکا باشم بەو ئەقڵیەتە داخڵە بێتە ناو شوێنێکی وەکو ڕووبارێک یاخود دەریاچەیە بۆیە زۆر جارێ بینی ئەو کەساڵن وەڵا مەلەشی زانیوە بەڵام خنکاوە هەر لەگەڵەوەشە. ڕاستە لەبەرئەوە دوو شتی جیاوازە. زۆر باشە مامۆستا پێویستە لە هەفتەیەکا چەند ڕۆژ مەلە بکرێت بۆ ئەوەی کە بتوانین سوودی لێ ببینین و لە ئێستاشدا وەک زانین کە لەگەڵ بڵێن یاریەکانی لەشجوانی وەرزشەکانی لەشجوانی مەلە ئەکرێمە تا چەند گرنگە؟ بەڵێ ئێمە ئەگەر باس لە وەرزشی مەلەوانی بکەین بەدەر نییە جیاواز نییە لە هەموو وەرزشەکانی تر بگرە ئەگەر بێتە سەر ئەوەی مەلەوانی باشترین وەرزشە کە بتوانێت زۆرترین ماسڵەکان واتا عەزەڵاتەکانی لەشی ئێمە ماسولکەکانی لەشمان بە تەواوەتی بجوڵێنێ کە بە ڕێژەی لە سەیا 80 یعنی ماسولکەی کەم تەمرین هەیە کەم یاری هەیە کە بتوانێت ئەوەنە ماسولکەکانی لەشە بۆیە ئەبینی ئەو کەسانەی کە نیو سەعات سەعاتێ مەلاکەن هیلاکیەکی زۆر زۆر بە لەشیانەوە دەرەکەوێت ئەگەر تەنانەت بەراوردی بکەین بە ڕاکردنەکان یعنی دوو ئەوەندە سێ ئەوەندەی ڕاکردنێکە بێ یعنی واتە بۆ نمونە ئەگەر مەسافەیەک لە سەد مەتری مەلە ببڕی یەکسانە بە 200 مەتر یاخود 300 مەتری ڕاکردن کەواتە ئەوەنە جوهدەکەی قورسترە لەبەرەوەی زۆرترین کوتلەی واتە پا زۆرترین پارچەی مەسڵەکانی لەشی مرۆڤەکە جوڵە لەبەر ئەوە ڕاضی مەلەوانی زۆر جار هەر بۆ دابەزاندنی کێش نییە یاخود بۆ حەز و ئارەزوویەک نییە یاخود بۆ گۆڕانکاریە فەسلەجیەکان نییە لە لەشە ئەوەی کە لە ناوەوەی لەشی ئێمە ئەکرێت بەڵکو وەرزشێکە کە خولیای هەندێک کەسە حەز و ئارەزوو هەیە هەندێک جار پزیشکی تایبەت ئەینوسێ یانی بەدەر لە هەموو شتەکان دکتۆر ڕێنمایی ئەکات کە باشترین ڕێگە بێ بۆ چارەسەرکردنی هەندێک کێشەی نەخۆشی مامۆستا پێشتر باسمان لەوە کرد کە ئەو کەسانی نەخۆشن ئەگەر بچنە ناو بڵێین مەلەوانگاکان یاخود دەریاچەکان ئەگەری هەیە بەهۆی ئەو نەخۆشیانەوە گیان لەدەست بدەن بەڵام لە هەمان کاتیشدا بەڕێزت باس لەوە کەی کە ئەبێتە هۆکاری چارەسەرکردنی نەخۆشیەکان ئەمە بزانم ئەو کەسە چۆن بزانێت کە کێشەی هەیە و ناتوانێت مەلە بکات و ئەو نەخۆشی ئەبێتە هۆکارێک بۆ ڕاگرتنی مەلەکردنی. بەڵێ ڕاستە زۆر جار مەلەکردن ئەبێ لەلایەن زۆر پزیشکەوە نووسرێت وەکو چارەسەرکردنی هەندێک کێشە لە لەشە بەڵام ئەمە مانای ئەوە نییە کە ئیتر هەموو کەسێک کە هەر کێشەیەکی هەبوو بچێ مەلە بکە بە نەشارەزایی خۆی چونکە زۆر جیاوازە تۆ لە کوێ مەلاکەی ئەو بیئەیەی کە هەڵیەبژێری کوێیە ئایا مەلەوانگەیە یاخود ڕووبارێکە تۆ مەلەی تیاکەی ئایا بۆ چارەسەرێکی تەندروستیە یاخود بۆ حەزێکی خۆتە کە ئەیکەی ئایا شارەزایی تۆ چە لە چ ئاستێکە ئەتوانی کە مەلە بکەیت یعنی شارەزایی ئەوەنە و هەیە کە بتوانی ئەگەر دووچاری حاڵەتێک ببیتەوانێ نەخینکێی بە ئاسانی بۆیە زۆر کات کەسێک هەیە لە ناو مەلەیا مەلا ئەزانێ بەس دەستێکی لێی زۆر بە ئاسانی کەسەکە نوقمە بێ ناتوانێت فریای خۆی بکە یاخود تەکنیکێکی هەڵەی مەسەلەن حەرەکەیەکی کەسێک بەری بکەوێ یا شتێک کەسەکە یەکسەر ئەپەشۆکێت و ئەترسێت و نوقمە بێ بۆ لەبەرەوەی شارەزایەکی تەواو نییە ترسێک لە دڵیا هەیە یاخود تەکنیکی مەزبوط نییە بۆ کردنی جوڵەکەی لەبەرەوە زۆر بە ئاسانی دووچاری خنکانە بێتەوە لەبەرەوە ئەبێ بزانرێ لە کوێ مەلا ئەکرێ و ڕێنمایی پزیشکی کە ئەیاتێ لە ئەو ئایا خۆ لە خۆیەوە ڕۆشتۆ مەلاکە یاخود کەسێکی شارەزا پێڵێ و ئاستی خۆت لە چ ئاستێکای ئایا ڕائەبینی لە خۆت کە بتانی بچیتە شوێنێک یاخود لە ڕووبارێکا لە دەرەوە مەلە بکەی لەبەرەوەمە زۆر گرنگە کۆمەڵێ بابەتن پەیوەندیان بە یەکتریەوە هەیە و بە تایبەتی پێویستە لە خوێندنگاکان یاخود لە ئەو کا شوێنانەی کە پەروەردە زانیاریە بەخشن بە تاکەکان لەوانە وەرگیرێ و کۆمەڵگاش دەورێکی ناو خێزان بە تایبەتی وەکو وتم دەورێکی ئەساس ئەبینێت. بێگومان مامۆستا پێش ئەوەی ئەو کەسە دەست بکا بە مەلەکردن لە ڕووی تیۆریۆ تا چەند گرنگە لێی تێبگەیەنرێت کە ئەم مەلەکردنە ئەبێتە هۆکاری ئەوەی کە گرژبوونی ماسولکە بە دوای خۆیا بێنێت یاخود هۆکاری ئەوەی کە لە هۆش خۆی بچێ ئەم کەسە تا چەند گرنگە پێشتر زانیاریەکانی. زانیاریەکانی بدرێتێ بۆ ئەوی کە کاتێک تووشی ئەمانە بوو بە زووترین کات فریای خۆی بکەوێت. بەڵێ وەکو وتم زۆر جار ئەوەیە کەسێک ئەخنکی یەکێکی تریش بە دوای ئەڕوا یەکێکی تریش بە دوای ئەڕوا کەواتە هیچیان زانیاریان نییە لەسەر مەلەکردن بۆیە زۆر بە ئاسانی جاری وایە یەک و دوان و ئەوانە هەمووی بە دوای یەکا خنکێن لەبەرئەوەی هیچ مەعلوماتێکیان کەواتە بەس لایەنە پراکتیکیەکە نییە. لایەنی پراکتیکی نییە هەندێ جار کەسەکە تۆ کە مەلە نازانی چۆن خۆت فڕایتە ئاوێکەوانێ کە شارەزاییشت نییە و بەتەماشی بچی کە هونەرێکی جیاوازترە لە مەلەکردن بەتەمای بچی یەکێکیش ڕزگار کەی دوایش بیەنیت و یانی بێتەوە هۆش خۆی کەواتە ئەمە هەمووی هەر یەکەشی کۆمەڵێ شتی جیاوازن لەبەرەوە پێویستە لایەنی پەروەردەی جەخت بخاتەوە بە تایبەتی ئەو بابەتانەی کە وەکو وەرزش دانراوە لە خوێندنگاکانە یاخود لە ڕەوزەکانە کە زۆر گرنگە چونکە مەرحەلەیەکی بیدایین لەوێ ئەو زانیاریانە بدرێ بە مناڵ یاخود بە خوێنکار بۆ ئەوەی ئەو فکرەیە لە مێشکیا هەبێت کە چۆن بزانێ مامەڵە ئەگەر حاڵەتێکی وا هاتە پێشەوە چۆن بزانێ مامەڵەی پێوەکا و هەروە بەدەر لەوەش خێزانەکانیش پێویستە ئەو وەعیە بدرێ بە خێزانەکان لە ڕێگەی کەناڵەکانەوە لە ڕێگەی سۆشیال میدیاوە واتە بتوانن خێزانەکانیش ئاگاداریان بکەنەوە ئاگاداریان بکەنەوە و هەوانیش زانیاریان هەبێت. بێگومان. مامۆستا وەکو دوامین پرسیارم ڕێنمایی تۆ وەکو پسپۆڕێک لە بواری مەلەوانیە چیە بۆ ئەو کەسانەی کە حەزیان لە مەلەکردنە؟ بەڵێ ئەو کەسانەی کە حەزیان لە مەلەکردنە نەک خۆیان زەڕورە ئاگاداری چواردەور و کەسە بیدایەکانیش بن ئەوانیش هەموویان بەیەکەوە و مەلەکردن وەرزش تەنها وەرزشێک نییە بەڵکو حەز و هەندێ جار حەز و ئارەزووی کەسەکەیە و هەندێ جار وەکو وتمان لایەنێکی وەرزشیە کە وابزانم ئەو ئەوەی کە ئێستا لە جیمەکان ناکرێ یاخود لە کە گرنگی پێیەن بە لەشجوانی و لەشڕێکی کە ئێستا لە کۆمەڵگایە زۆر بڵاوە تەنها لەوێ ناکرێت واتە لە ناو کەسێک لە ناو جیمەکانە ناتوانێت تەنهاوە بکات توانێت لە ڕێگەی مەلەکردنەوانێ هیچ نەبێ لانی کەم ڕۆژەکان یەتوانێ هەفتەی یاخود لە مانگێکا چەند جارێک بتوانێ مەلە بکات و گرنگی بەو لایەنە با و هونەری هونەری فێرکردنی مەلەکردن یاخود تەکنیکی و شێوازە جیاوازەکانی و گرنگە تەکنیکەکان بزانرێن نەک تەنها مەلەکردن و باشتر وایە لە بری ئەو یعنی لەگەڵ ئەو وەرزشانەی کە ئەکرێت ڕۆژانە لە ناو جیمەکانە گرنگی بە لایەنی مەلەکردنیش بدرێت و هەمان دەوری ئەوە بینێت و بگرە زیاترە نەک کەمتر. دەستەکانت خۆش بێت مامۆستا سوپاس بۆ ئامادەبوون سوپاس بۆ زانیاریەکان بەڵێ سوپاس بۆ مامۆستا تارا غەفور مامۆستای زانکۆ و پسپۆڕ لە بواری مەلەوانی کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم ئێستاش ڤیتیەکی تایبەتمان هەیە وەک ئەزانین کە کفری دەوڵەمەندە بە خورما و خێزانێک لەوێ سەرقاڵن بە دروستکردنی دۆشاوی خورما با بەیەکەوە بینەری بین و دواتر بەردەوام بین. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین هەروەک وتمان لە تەوەری سێم و کۆتاییماندا ڕاستەوخۆ میوانێکمان لە کەرکوکەوە لەگەڵدا دەبێت باس لە کۆنفرانسێکی مێژووی ئەکەین کە لەلایەن بەشی مێژووی زانکۆی کەرکوکەوە ڕێکخراوە ئێمە ئەمڕۆ باس لە بابەتەکانی نێو ئەم کۆنفرانسە ئەکەین بزانین کە بابەتەکانی چی بوون و ئامانج لە سازکردنی ئەم کۆنفرانسە چیە و تا چەند گرنگە ئەم کۆنفرانسانە بوونیان هەبێت بۆ ئەوەی کە بتوانین برەو بە مێژوو بدەین و بە نەوەکانی داهاتووی بناسێنین هەر بۆ مەبەستەش بەڕێز دڵشاد شوانی سەرۆکی بەشی مێژوو ئەندامی لیژنەی. زانستی کۆنفرانسەکە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کەرکوکەوە لەگەڵمانە. دکتۆر سڵاوت لێبێ و بەیانیت باش بێت. ئەمەوێ بزانم کە ئەم کۆنفرانسە لە کەیدا ڕێکخراوە و باس لە چی دەکا ئەم کۆنفرانسە کە ڕێکتان خستووە؟ بەیانی ئێوەش باش، بەیانی بینەرانی گەلی کوردستان گەلی کوردستان باش. خۆشحاڵم سواس بۆ ئەم میوانداریە. لە ڕاستیدا ئەم کۆنفرانسەی کە کۆلێژی ئاداب زانکۆی کەرکک پێی هەڵسا کۆنفرانسێکی نێودەوڵەتی بوو ڕاستە ئەمە یەکەم کۆنفرانسی کۆلێژی ئادابە چونکە کۆلێژی ئاداب کۆلێژێکی نوێیە تەمەنی شش ساڵە بەپێی ئەو ڕێکارە زانستی و ئیداریانە ئێستا بۆمان هەبوو ئێمە کۆنفرانسێک بکەین، ئەمە یەکەم کۆنفرانسە و بەردەوامیش هەبێت کۆنفرانسەکانمان بە شێوەیەکی خولی و هەموو ساڵێک کۆنفرانسێک بکەین. کۆنفرانسی لە ڕاستیدا کۆنفرانسی ئەمساڵمان ئێمە تایبەت کرابوو لە چوار تەوەردا. بەشی مێژوو تەوەرێک بوو لەو تەوەرانی کۆنفرانسەکەدا. تەوەرەکان ئەوەی بەشی مێژوو ئێمە جەختمان کردەوە و کارمان لەسەرەوە کرد کەوا تایبەتی کەین بە مێژووی کەرکوک لە بەپێی چاخە مێژووەکاندا و تەوەری تریش هەبوو تەوەری ڕاگەیاندن هەبوو کە بەسترابەوە بە پێکەوە ژیان و تەوەری زمانیش هەبوو ئەوش بەستراوە بە ڕۆڵی زمان لە شارستانیەکاندا و هەروە تەوەرێکی تریشمان هەبوو تەوەری جوگرافیا. ئامانجی ئێمە وەکو بەشی مێژوو لەم تەوەرەدا و لەم کۆنفرانسەدا، کۆنفرانسە نێودەوڵەتێتا لە ڕاستیدا بەندە لەسەر چەند خاڵێک. یەکەم خاڵیان ئەوەیە ئێمە وەکو لە ڕووی زانستیەوە، لە ڕووی ئەکادیمیەوە پسپۆڕ لە بواری مێژووی کەرکووکدا بۆمان دەرکەوتووە کە لە ساڵەکانی حەفتاکان و هەشتاکاندا ڕژێمی پێشوو بە بەرنامە هەوڵی داوە بۆ شێواندنی مێژووی کەرکووک و لێشتان ناشارمەوە ئەم شێواندە بەردەوام بوو. تەنانەت لە دوای 2003 شەوە ئەوانەی کەوا دەستیان کرد بە جارێکی تر نووسینەوەی مێژوو لایەنە سیاسیەکان بووی تر لە هەموو لایەکەوە ئەمانش هەمووی بە پێی حکم و تەوەجوهاتی خۆیان دەستیان کرد بە نووسینەوەی مێژوو هەندێک لایەن هەبوو فەرامۆشی لایەنیشی تری دەکرد لە بەرەوەی لەگەڵ تەوەجوهات و مەسەلەن با بڵێین لەگەڵ نهین بیر و بۆچوونی نەتەوایەتی ئەودا ناگونجا بۆیە بە باشمان زانی ئێمە وەکو دەزگایەکی ئەکادمی دەزگایەکی زانستی کە ئەرکی سەر شانی زانکۆیە بەم کارە هەڵبسێ و ئەرکی سەر شانی ئێمە بەشی مێژوویە بەم کارە هەڵبسێن چونکە ئێمە لە ڕوانگەی یەک خاڵی فەلسەفەی خوێندنی باڵادا ئەوش ئەوەیە کە زانکۆ ئەبێ ڕەنگدانەوەی بابەتە کۆمەڵایەتیەکان بێ ئێمەش بۆیە ویستمان کارەکەمان ببەستینەوە بە کۆمەڵگای کەرکووکەوە ئەمە لە ڕوویەکەوە لە ڕووی دووەمەوە خاڵی دووەم ئامانجی ئێمە ئەوە بوو کە زۆر لایەن هەیە یاخود تەوەر هەیە لە مێژووی شاری کەرکک باس نەکراوە هەتا ئیستا ئەوش بە حکمی ئەوەی کەوا هەندێ لایەن بە ئەنقەست ویستویانە ئەم لایەنەی بەشی مێژووی شاری کەرکوک باس نەکەن یاخود بیشارنەوە بۆیە ئێمە هەوڵماندا هەموو لە هەموو لایەنەکانەوە باسی مێژووی شاری کەرکوک بکەین و لە هەموو چاخەکاندا هەوڵ بدەین کەوا چەند توێژینەوەیەکی زانستی ئەکادمی کەوا بەند بێ لەسەر ئەو ڕێکارە زانستیە ئەکادمیە جیهانیانی کەوا ئەبێ هەیبێت توێژینەوەکاندا کارمان لەسەرەوە کردووە و لە ڕاستیشدا ئەو توێژینانە توێژینەوەی گرنگ بوون کە پێشکەش کرا بۆ تەوەری بەشی مێژوو. بەڵێ دکتۆر ئەمەوێت باسێک لەوە بکەین کە ئەمە یەکەمین کۆنفرانسە کە سازتان کردوە لە شاری کەرکوک بۆ تایبەت بە بواری مێژوو یاخود کۆنفرانسی ترتان هەبووە پێشتر؟ نەخێر ئەمە وەکو کۆنفرانس ئەمە یەکەم کۆنفرانسە بۆ مێژووی شاری کەرکوک بەڵام پێش ئەم کۆنفرانسانەش چەند کۆڕێک و سیمینارێکی زانستیمان کردووە کە هەتا ئێستا پێنج کۆڕ و سیمیناری زانستیمان کردووە ئاخر کە کۆڕ کردوومانە کۆڕێک بووە کۆڕێکی نێودەوڵەتی بووە لە ژێر ناونیشانی تایبەتمەندەکانی. شارستانێتی شارە دیارەکاندا، ئەویش مەبەستمان بووە کە شاری کەرکوک ببەستینەوە بە بەو شارە دیارانەی کە لە نیشتیمانی عەرەبی و لە ناوچەکەدا هەبووە، ئەوە بوو تەقریبەن نزیکەی دە شارمان هەڵبژارد لەگەڵ شاری کەرکوکا شاری سلێمانی و بەسڕا و بەغدا و لەگەڵیا هەندێ شاری نیشتمانی عەرەبی وەکو لە مەغرب و لە تونس و لە لیبیا و لە میسر و لە ئیمارات و لە سودانیش بەشدار بوون بە توێژەراندا کە باسکردن لەو شاران دیارانی کە لەو سەردەماندا بوو ئەمانە هەمووی بەرنا ئێمە وەکو بەشی مێژوو پلانێکی پێنج ساڵەی زانستیمان داناوە تەنانەت کارەکەین بۆ ئەوەی کەوا هەموو توانا زانستیە مێژوویەکەمان تایبەت بکەین بۆ شاری کەرکوکدا بۆیە ئێستا ئەم ئەم کۆنفرانسی ئێستاش کردمان کۆنفرانسێکی تایبەت نەبوو بە بەشی مێژوو بەڵام بەشی مێژوو بەشێ بوو لەو کۆنفرانسەدا تەوەرێک بوو لەو کۆنفرانسدا ئێستا بە بەرنامەی ئایندەمان بۆ ساڵی دووەم کە کۆنفرانسی دووەمەکەین بەرنامەمانەوێت کە کۆنفرانسەکەمان تایبەت بێ بە مێژوودا و ئەمانەوێ ئەو لایەنە گرنگانەی کەوا ئێستا باس نەکرا و یاخود ئامانجمانە کە باسی کەین لە داهاتوودا ئەو لایەنانە بگرێت و بە تایبەتی ڕووە کۆمەڵایەتیکەی شاری کەرکووک و هەروەها ڕووە ئابووریەکەی و هەروەها ڕووە ڕۆشنبیریەکەیدا. بەڵێ دکتۆر ئەمەوێ بزانم کە کێ بوون ئەو کەسانەی بەشداریان لە کۆنفرانسەکەدا کردبوو تا چەند خوێندکاران گرنگیان دابوو بە بەشداریکردن لەم کۆنفرانسە ئەوانەی کە لە بەشی مێژوو ئەخوێنن؟ لە ڕاستیدا ئەم کۆنفرانسە دەیان توێژینەوەی پێشکەش کرا، بەڵام بەپێی ئەو لژنە زانستی کە داندرابوو بۆ تەتەڵەکردنی ئەو توێژینەوانە، نزیکەی لە کۆتاییدا بڕیاردرا لە 39 توێژینەوە بڕیاری وەرگرتنی لێ بدرێت، لە سەتا پەنجای ئەم 39 توێژینەوانە لە تەوەری بەشی مێژوو بوو، نزیکەی شانزە توێژینەوەی گرنگمان لە بەشی مێژوو بۆ هات، هەمووی توێژینەوەی گرنگ بوون بەپێی ئەو ڕێکارە زانستیە زانستی کە جیهانی کەوا دانراوە بۆ توێژینەوەی ئەکادیمیدا. ئەمەش لە ڕاستیدا بە بەشداریکردنی چەند زانکۆیەکی جیهانی و عەرەبی و ناوخۆیی لە هەرێمی کوردستان و لە ناوەڕاست و خوارووی عێراقیش بەشدار بوون، نزیکەی دە زانکۆ بەشدار بوون. لەو بەشداریانەدا زۆربەی زۆری ئەو بەشداریە نێودەوڵەتی و بەشداریە عەرەبیانە و بەشداریەکانی ناوخۆدا لە تەوەری بەشی مێژوودا بوو. بەڵێ دکتۆر ئەمەوێ باسێک لە کاریگەریەکانی نەخۆشی کۆرۆنا بکەین لەسەر ئەو کۆبوون و کۆنفرانسانەی کە لە ئێستادا دەکرێت. ئێوە تا چەند ڕەچاوی تەندروستی هاوڵاتیانتان کردبوو لە کاتی بەشداریکردنیان لەم کۆنفرانسە؟ چیتان کردبوو بۆ ئەوەی کە ئەو هاوڵاتیانەی بەشداری ئەکەن بڵێن نەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە تووشی نەخۆشی کۆرۆنا ببن؟ بەڵێ خۆ لە ڕاستیدا ئەم بارودۆخە تەندروستیەی ئێستا یەکێ بوو لە تەگەر و کۆسپەکان لە بەردەمی ئێمە چونکی ئێمە ئەگەر ئەم بارودۆخە تەندروستیە نەبایە خۆشحاڵ بووین بەوەی کەوا کۆنفرانسەکەمان بە شێوەیەکی ئامادەبوون بکرایەوە هەموو ئەو توێژەرانەی دەرەوەی وڵات بهاتنایە ئامادە بوونایە لەگەڵ ئێمەدا بووی زیاتر بابەتەکەمان بگەیشتایە بە ڕاگەیاندنی جیهانیشدا بەڵام لەبەر ئەم بارودۆخە تەندروستیە هەوڵماندا بە شێوازێک کە پێی دەڵێن شێوازی دەمج یاخود مدمج یاخود تێهەڵکێش لە نێوانی ئامادەبوون و لە نێوانی بەکارهێنانی پلاتفۆرمی ئەلیکترۆنی، ئێمە پلاتفۆرمی زوومان بەکارهاورد بۆ ئەو توێژەرانەی کەوا لە دەرەوەی وڵات و و هەروەها لە دەرەوەی شاری کەرکوک بەشدار بوون لەگەڵ ئێمەدا، بەڵام هەندی ئێمە ژمارەیەک لە توێژەران لەناو بەشەکەی خۆماندا بوون و لەناو زانکۆکەی خۆماندا بوون لە شاری کەرکوک، ئەمانە بە ئامادەبوون حازر بوون. هەوڵماندا ڕەچاوی ئەو ڕێنمایە تەندروستیانە بکەین بۆ ئەوەی کاریگەری تەندروستی نەبێ لەسەر ئامادەبوواندا، بۆیە ئەگەر سەیری وێنەکان بکەن لە هۆڵەکانی کۆنفرانسدا ئەبینن کەوا هەوڵمان نەداوە ژمارەیەکی زۆر ئامادەبن لە وێنەدا و ئەو ژمارانەی کە ئامادەبوونە هەمووی شوێنی تایبەت و یاخود ماوەی تایبەتمان لە نێوانیاندا داناوە و زۆربەی زۆریشیان ئەو مەرج و ڕێنمایە تەندروستیانەیانمان بەکار هاوردووە. بە خۆشحاڵیەوە دکتۆر ئەمە باسێک لەوە بکەین کە بڵێن بۆ نمونە شاری کەرکک تا چەند گرنگە بە بڵێن مێژوێکی تایبەت بە خۆی هەیە و تا چەند گرنگە گرنگی بەم مێژووە بدرێت و هۆکار چیە تا ئێستا گرنگیەکی ئەوتۆی پێنەدراوە ئایا کە ئەم زۆری نەتەوانە لە ناو شاری کەرکک و ژیانیان هۆکارە بۆ ئەوەی کە گرنگیەکی تایبەت بە مێژووی شاری کەرکک نەدراوە؟ لە ڕاستیدا شاری کەرکوک شارێکی مێژووی کۆنە. یانی دوو شاری هەرە گرنگی مێژووی لە لە ناوچەکەدا لە کوردستان و لە عێراقدا شاری هەولێر و شاری کەرکووکە. ئەو تایبەتمەندییە شارستانیانتەی کە لە کەرکووکدا هەیە لە تەقریبەن ماوەی مێژووەکەی یاخود ماوەی سەرهەڵدانی ئەم شارەدا دەگەڕێتەوە بۆ چاخەکانی پێشی مێژوو. کۆمەڵێک تایبەتمەندی هەیە لە شاری کەرکووک، لە مێژووی شاری کەرکووک لە ڕابردوودا هەتا ئێستا بەردەوامە. بۆ بۆ نموونە فرە نەتەوەیی هەر هەبووە، پێکەوە ژیان هەبووە، شارێکە دەوڵەمەندە بە کانزاکاندا، شارێکی گرنگی ستراتیجییە لە نێوان لە نێوان ناوچەکاندا، لە نێوان بەشی باکوور و بەشی خۆرئاوا کەوتۆتە سەر ڕێگای بازرگانی، ڕێگایەکی ستراتیجی گرنگی هەدا هەبووە، بۆیە ئەمە گرنگی ئەم شارە لە هەموو ئەم ڕوانەدا بەردەوام لە ڕابردوودا لە مێژوودا بۆتە جێگای چاوتێبڕینی ئەو دەوڵەت و میرنشین و ئیمبراتۆریانەی کە سەری هەڵداوە کە هێرشیان بردووە بۆ ناوچەکاندا ئەمە گومانی لێدا نییە کە هاتنی ئەمان و داگیرکردنی ئەمان بۆ شاری کەرکوک پاشماوەیان بەجێهێشتووە ئەم پاشماوانە لە هەموو ڕۆکەوە بەجێ ماوەتەوە بۆیە سەیرەکەی ئێستا لە کەرکوکدا جیاوازییەکی ڕەگەزی، جیاوازییەکی نەتەوایەتی، جیاوازییەکی شێوەی ڕوخساری مرۆڤ، جیاوازییەکی هەڵسوکەوت، جیاوازییەکی سەقافی هەموویدا هەیە، ئەمە هەمووی بۆ ئەوە دەگەڕێتەوە. ئەمە بێجگە لەوەی کە یەکەم یەکەم گوندی کە کشتوکاڵی بەکار هاوردووە لە دەوروپشتی کەرکووک بووە. بۆ یەکەم جار نەوت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دۆزراوەتەوە لە کەرکووک دۆزراوەتەوە. کۆمەڵێک تایبەتمەندی گرینگی هەیە. ئەو قەڵایی کە ئێستا لە کەرکووکدا هەیە لەگەڵ ئەو قەڵایی لە هەولێردا هەیە لە جیهاندا باوە کە لەو ڕۆژەی کە دروست کراوە کە نزیکەی 5000 ساڵە ژیان تیایدا بەردەوامە. ئەمە دەگمەنە تۆ قەڵایەک یاخود شوێنێکی بین بەردەوە ژیان بەردەوامی تێدا بێ ئەگەر بەردەوامی مرۆڤ لە ناوچەکەدا یاخود لە شارەکەدا بەردەوام نەبووبێ لە ژیاندا. ئەمە بێجگە لەوەی کۆمەڵێ تایبەتمەندی و خەسڵەتی تری ئەم شارە گرنگی ئەدا بەوەی کەوا ئێمە توێژینەوە بکەینە سەر ئەم شارە و ئەم شارە ڕۆڵی پێشەنگی و ڕۆڵی شارستانێتی بەدەر بخەین. وەکو ئەوەی پێشتریش باسم کرد کە ئێمە هەتا ئێستا کنە و پشکنین لە شاری کەرکوکدا نەکراوە. هەتا ئێستا ئەم قەڵای کەرکوک کنە و پشکنینی تیا نەکراوە. ئێستا گەر بەراوردی بکەین لەگەڵ قەڵای هەولێرا ئەبینین ماوەیەکی زۆرە چەند ساڵێکە ڕێکخراوی یونیسێف یونسکۆ بەردەوامن لەگەڵ چەند ڕێکخراوێکی تردا کارەکەن لە جارێکی نۆژنکردنەوە و کنە و پشکنین لەو ناوچانەدا، بەڵام بە حوکمی ئەوەی کەرکوک بۆتە چەقی ململانێی دەسەڵاتە ڕابردووەکان و ئێستاشدا و بۆتە چەقێکی ململانێی نەتەوایەتی و هەروەها بە حوکمی بوونی ئەم نەوتە لە شاری کەرکوکدا لە سەرەتای سەدەی بیستەمەوە بۆتە کێشەیەکی نێودەوڵەتی. ئەگەر ببینین لە ڕووە سیاسیەکەشدا ببینین ئێستا ئەگەر ئێمە لێکدانەوەیشی بۆ بکەین ئەگەر هەر بە هەر شێوەیەک باس لە کەرکوک بکەی سەرەکەی دەوڵەتانی جیهان دێنە سەر خەت دەوڵەتانی هەرێمی دێنە سەر خەت دەوڵەتانی عەرەبی دێنە سەر خەت لایەنە سیاسە جیاجیاکانی ناو عێراقدا دێنە سەر خەت ئەمە ئەوەمان پێگەێنێ کە کەرکوک شارێکی گرنگە یەک کەرکوک بۆتە کێشەیەکی نێودەوڵەتی کەرکوک هەتا ئێستا کلیلێکی نەدۆزراوەتەوە بۆ چارەسەرکردنی فە بۆیە لە هەموو ڕووەکانەوە پشتگوێ خراوە بەشە بەشە مێژوەکەشیدا یاخود لێکۆڵینەوە لە مێژووشیدا بۆتە ئەوەی کەوا فەرامۆش بکرێ بۆیە ئێمە بەم ئیمکانیاتە متەوازعەی کە هەمانە و بەم بەرنامەی کە دامانەوە هەوڵەدەین شتێک بنووسینەوە یا هەوڵەدەین ڕوویەکی بەدەر بخەین بە پێی ئەو توانایی خۆماندا ئەوەش ناشارینەوە کۆسپ و تەگەرە زۆرە لە بەردەمی ئێمە ئیمکانیەتمان وەکو بەشی مێژوو زۆر کەمە هاوکاریمان نییە ئەگەر من باسی ئەم کۆنفرانسە بکەین بەرنامەی ڕێکخستنی ئەم کۆنفرانسە بکەین بێگومان هەموو کۆنفرانسێک پێویستی بە بوجەیە پێویستی بە پشتیوانیە ئێمە تا ئێستا هیچ بوجەیەکمان نەبووە تەنانەت هەبووە کەس لەناو زانکۆدا هاوکاریمانیان کردووە توێژینەوەکانمان بە خۆڕایی بۆ بڵاو بکەنەوە هەوڵمان داوە ئامادەبوونی توێژەران لە ڕێگای زوومەوە بێ کە هیچ تێچوونێکی تێدا نەبێ باوەڕ ناکەم ئەم کۆنفرانسەی ئێمە هەتا ئێستا 200 هەزاری تێچوو بێ. بۆ لەبەرەوەی هیچ بهینێکمان نەبووە، هاوکارییەک و پشتیوانییەکمان نەبووە. ئێمە کۆنفرانسەکەشماندا کۆمەڵێک ڕاسپاردەی گرنگمان هەبووە. بەڵام هەتا ئێستەش لە ڕابردوودا ئەو ڕاستبارانەمان دووبارە کردووەتەوە، ئێستەش دووبارەی کەینەوە. باوەڕ ناکەم هەتا ئێستا کەس لە وەزارەتی خوێندنی باڵاشدا نییە ئاوڕێک لە ڕاسپاردەکانمان بداتەوە. بەداخەوە. دکتۆر با باسێک لە پاراستنی شوێنە مێژوویەکان بکەین. بۆ پێی بەڕێزت باست لەوە کرد شاری کەرکووک بە شوێنە مێژوویەکان دەوڵەمەندە و بۆ پێی قەڵایەکی گەورەی لێ ئێستا ژیان تێیدا بەردەوامە. ئەمە باسێک لەوە بکەین تا چەند هەوڵ دراوە بۆ پاراستنی ئەم شوێنە مێژووییانە، ئێوە چیتان کردووە بۆ ئەم مەبەستە؟ بەداخەوە ئێمە باسی ئەوەمان کرد کە گوتمان ژیان لە قەڵای کەرکووک بەردەوامە، بەڵام ئەوەمان نەخستە ڕوو کە لە ساڵی 1998 ەوە ڕژێمی ڕابردوو ژیانی لەناو ئەم قەڵایە ڕاگرت بە بەرنامەیەکی سیاسی دەستی کرد بە وێرانکردنی هەموو ئەو پاشماوە مێژوانەی کە لە قەڵای کەرکووکدا هەبوو و هەندێ ماڵ تێیدا بوو بەردەوام بوون ئەوانەشی گواستەوە بۆ خوارووی قەڵاکەدا. بۆیە ئێستا ئێمە بەرنامەیەکی تایبەتیمان هەیە، هەوڵەدەین لە ڕێگای ئەم بەرنامەیەوە کە هەموو لایەنەکان لە کەرکووکدا و بەشی ڕاگەیاندنەکان و هەروەها زانکۆ و لەگەڵ هەموو کەرتە و سێکتەرە جیاکانی بەڕێوەبردنی شاری کەرکووک هەوڵەدەین گروپێکی خێرخوازی بێ یاخۆ گروپێکی خۆبەخشی بێ کار بکەین بۆ پاراستنی ئەم شوێنەوارە گرنگانە. ئێمە بەس قەڵامان نییە، قشڵەمان هەیە، قەڵامان هەیە، چەند کەنیسەیەکی کۆنمان هەیە ماوەتەوە، چەند شوێنێکی ئاینی گرنگ و مەقاماتی گرنگ هەیە ماوەتەوە، زۆر شوێن هەیە هەتا ئێستا کنە و پشکنینی تێدا نەکرەوە. یەکێ لە بەرنامەکانی ئێمە وەکو بەشی مێژوو کە داوامان کردووە لە وەزارەتی خوێندنی باڵا و چەند زانکۆیەکی جیهانیش ئامادەی دەربڕیوە کەوا کۆنتاکتێک بکەین یاخو کارێکی هاوبەش بکەین تەوئەمەیەک بکەین لە نێوانی بەشی ئێمە و بەشی مێژووی ئەو زانکۆ جیهانیانە کەوا بێن کار بکەین لەسەر بەرنامەیەک دانێن دەست بکەین بە کنە و پشکنین لەو ناوچانەدا. بەڵێ دکتۆر وەکو دوامین پرسیارم ئەمەوێت ئاماژە بۆ بکەین کە ئایا چیتان کرۆ بۆ بەردەوام بوونی ئەم کۆنفرانسە لە ئایندەدا و بەرنامەتان چییە بۆ ئەوەی کە بەردەوامی پێ بدەن؟ بێگونمان ئێمە وەکو باسم کرد ئێمە پلانێکی تایبەتی خۆمان هەیە ئێستا بەرنامەمان ئەوە هەیە لە ناو پلانەکەی خۆماندا لە کە ساڵی داهاتوو کۆنفرانسێکی تایبەت بکەین بۆ بەشی مێژوو و ئەو ڕوانەی کەوا ئێستا باسمانە کردوە باسی بکەین ئەمە بێجگە لەوەی کەوا ئێمە بەرنمەیەکمان هەیە کەوا بۆ دروستکردنی ناوەندێکی توێژینەوە بۆ کۆکردنی هەموو ئەو بەڵگەنامە مێژووانە، ئەمە پڕۆژەیەکی تایبەتە کە خۆم پێشکەشم کردووە بۆ وەزارەتی خوێندنی باڵا، بە خۆشحاڵییەوە گەیشتۆتە قۆناغی کۆتایی، بەڵام هەتا ئێستا بڕیاری لەسەر نادرێت لەبەرو شوێنێکمان بۆ دابین نەکراوە. لەناو کەرکوکا ئەگەڕێین بەدوای شوێنێکا نییە، وەزارەتی خوێندنی باڵا شوێنێکمان بۆ دابین ناکا. ئەمە یەکێکە لە بەرنامەکانی ئێمە و بەرنامەکانی تریشمان گوتمان ئەمانەوێت پەیوەندییەک بکەین لەگەڵ زانکۆکانی تردا بۆی دەست بکەین بە کنە و پشکنین و بەرنامەی سێیەمیشمان ئەوەیە کە ساڵی داهاتوو ئێمە کۆنفرانسێکی تایبەتی بکەین بۆ بەشی مێژوو کە تەرخانی کەین ئەمجارەش بۆ لێکۆڵینەوە بۆ ئەو لایەنانەی تر کەوا لە مێژووی کەرکوکا باسم نەکراوە. بەڵێ سوپاس دکتۆر بۆ ئامادەبوون سوپاس بۆ زانیارەکانت بە هیوای بەردەوامی بۆ ئەم کۆنفرانسە بەڵێ سوپاس بۆ دکتۆر دڵشاد عومەر سەرۆکی بەشی مێژوو ئەندامی لیژنەی زانستی کۆنفرانسەکە کە بەشێکی ڕاستەوخۆ لە شاری کەرکوکەوە لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم تەواوی بڕگە بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن تا سبەینێ شاد و کامەران بن.